لە بەرنامەی ئەمڕۆی کەناڵی گەلی کوردستانەوە ڕۆژتان باش، من ڕێبین یارئەحمەدم بە یارمەتی هاوکارانم بڕگە و بابەتەکانی بەرنامەی ئەمڕۆتان پێشکەش دەکەین. بۆ ئەمڕۆ چەند بڕگە و بابەتێکی جیاوازمان بۆ ئامادەکردوون، هەروەها چەند تەوەرێکی سەرەکی دەبێت کە لەگەڵ میوانەکانمان گفتوگۆی لەسەر دەکەین. لە تەوەری یەکەمی بەرنامەکەماندا گفتوگۆ دەکەین لەسەر ڕێژەی سەوزایی لەناو شاری سلێمانی، هەروەها ئەو هەنگاوانەی کە ئێستا نراون بۆ ئەوەی کە ئەم ڕێژەی سەوزایە پارێزگاری لێ بکرێت، هەروەها لە ساڵانە گرفتێک لە ناو شاری سلێمانیا دووبارە دەبێتەوە ئەوەی کە داوای تەنکەر دەکرێت بۆ ئەوەی کە باخچەکان و درەختەکان ئاو دێرێت، بەڵام حکوومەتی هەرێمی کوردستان و وەزارەتی شارەوانی درەنگ وەڵامی نووسراوەکانی شارەوانی سلێمانی دەدەنەوە بۆ وەرگرتنی ڕەزامەندی بۆ ئەوەی ئەو تەنکەرانە بەکرێ بگیرێن و ئاوی ئەو شوێنانە بدرێت، ساڵانە ئەم بابەتە دوا دەکەوێت. ئەمە تەوەری یەکەمی بەرنامەکەمان دەبێت کە لەگەڵ میوانەکانمان گفتوگۆی لەسەر دەکەین. هەروەها چەند تەوەرێکی دیکەشمان دەبێت کە گفتوگۆیان لەسەر دەکەین. لە تەوەری دووەمدا کە گفتوگۆ دەکەین لەسەر کاریگەرییە دەروونییەکان لەسەر منداڵان و بە شێوەیەکی گشتی کاریگەرییەکانی ڕاگەیاندن لەسەر منداڵان، ئایا لە ناو هەرێمی کوردستان ڕەچاوی منداڵان کراوە کاتێک کە تیڤییەکان هەواڵ یاخود بەرنامە یاخود هەر بابەتێکی دیکە پێشکەش دەکەن؟ ئەمە گرفتێکی سەرەکییە لە باشووری کوردستان تاوەکو ئێستا شوێنێکی چاودێریکردن بۆ ئەو تیڤیانە نییە کە سزا بدرێن یاخود چەند ڕێمایەکیان بۆ دەربکرێت لەو بابەتانە یاخود بە دیوێکی دیکە ڕاوێژکاری دەروونی لەناو تیڤیەکاندا نین کە تیڤی و دەزگا میدیایەکان ئەمە کاریگەریی گەورەی لەسەر بینەر کردووە. زۆر جار لە ئێستا لای خۆمان دەگوترێت کە پێویستە خێزانەکان پێکەوە سەیری تیڤی بکەن کات زیاتر بەسەر بەن، بەڵام زۆربەی کات لە زۆربەی کەناڵەکانی باشووری کوردستان ڕەچاوی منداڵان ناکرێت. لە تەوەری سێیەمی بەرنامەکەشمان گەتا گفتوگۆ دەکەین لەسەر ئەو بڕیارانەی کە وەزارەتی پەروەردەی حکومەتی هەرێمی کوردستان دەریکردوون بۆ ئەوەی کە خوێندنی ئەهلی بڕەکەی کەم بکرێتەوە، زۆر کەس گلەیی دەکەن دەڵێن لەم کاتی کەرەنتینە و لەم کاتی سەردەمی ڤایرۆسی کۆرۆنەدا هەموو کەس زیانی پێگەشتووە، ئەی بۆ خوێندنگا ئەهلییەکان و پەیمانگاکان زیانیان پێ نەگات؟ بۆ حکومەتی هەرێمی کوردستان ڕێژەیەکی هێندە کەمی لێ کەم کردوونەتەوە لە کاتێکدا کە سێ مانگ دەوام ڕاگیرا بەڵام تەنها 10% پارەکەیان لێ کەم کراوەتەوە کە هاوڵاتیان بیدەن ئەویش مەرجی تێدایە ئەگەر پێشووتر بۆ نمونە بە هەر هۆکارێک بێ بۆ نمونە ئەگەر تۆ بە کاشیش پارەکەت یا بێ 10% داشکاندنیان بۆ کردبی ئێستا شمولت ناکا ئێ خۆ تۆ پێشووتر ئەم کۆمپانیا قازانجی کردووە لە تۆ کە تۆ پارەکەت بە کاشیاوە ئەی ئێستە بۆ هیچ بابەتێک لەو شێوەیە نییەوە لە هەندێک کۆمپانیا هەیە 10% نادرێتەوە بە کەسوکاری خێزانەکە، منداڵەکان دەڵێن، خوێندکارەکان دەڵێن ئێمە بۆ ساڵی دەچێتە سەر حسابی ساڵی داهاتوو، ئێ خۆ لەوانەیە ئەو خوێندکارە لەو خوێندنگایە نەمێنێت، بیگوێزێتەوە بۆ خوێندنگایەکی حکوومی یاخود بیگوێزێتەوە بۆ خوێندنگایەکی دیکە. ئەم بابەتە و چەند بابەتێکی دیکە هەیە کە گفتوگۆی لەسەر دەکەین لەسەر ئەو بڕیارانەی وەزارەتی پەروەردەی حکوومەتی هەرێمی کوردستان کە گلەیەکی زۆری لە نێو کەسوکاری خوێندکارەکان دروست کردووە. بۆ بڕگەی خۆ دەچینە سەر تەوەری یەکەمی بەرنامەکەمان. لە تەوەری یەکەمی بەرنامەکەمان وەک باسمان کرد کە گفتوگۆ دەبێت لەسەر ڕێژەی سەوزایی لە پارێزگای سلێمانی. پارێزگای سلێمانی ڕێژەیەکی زۆری سەوزایی هەیە لە بە شێوەیەکی گشتی لە دەوروبەری شاری سلێمانی ژمارەیەکی زۆر لە باخ هەیە ئەوانەی کە کەوتوونەتە سنووری شارەوانی سلێمانی، هەروەها دوو پارکی گەورەی لە ناو شاری سلێمانی هەیە، پارکی واریشا لەگەڵ پارکی ئازادی، ئەمانە ڕۆڵێکی گەورەیان هەیە لەوەی کە شاری سلێمانی ڕێژەی سەوزاییەکەی زۆر بێت، 19% ئێستا. بەپێی ستاندەری جیهانی هەر شارێک 15% بۆ 25% دەبێت ڕێژەی سەوزایەکەی بێت، سلێمانی لە ڕێژەی 15% شی تێپەڕاندووە، بەڵام گرفتێک هەیە کە ساڵانە دووبارە دەبێتەوە ئەوەی کە لێرەوە لە شارەوانی سلێمانی و لە بەڕێوەبەرایەتی باخچەکان نووسراو دەکرێت بۆ وەزارەتی شارەوانی و حکومەتی هەرێمی کوردستان کە ڕەزامەندی دەرببڕن لەم کاتانە ئیتر کە وەرزی گەرما دەست پێدەکات چەند تەنکەرێک بە کرێ بگیرێت بۆ ئەوەی کە ئاوی باخچەکان و ئاوی درەختەکان بدرێت لە ناو شاری سلێمانی کە ئێستا لە ناو شاری سلێمانی نزیکەی 3 ملیۆن درەخت هەیە بەڵام هەمیشە ساڵانە درەنگ وەڵامی ئەم بابەتانەی هەریەکە لە شارەوانی سلێمانی و بەڕێوەبەرایەتی گشتی باخچەکان دەدرێتەوە لە هەر بە بۆنەی ئەوەی کە درەنگ وەڵامیان دراوەتەوە لە چەند داتایەکم لایە من لە ساڵی 2016 مانگی 11 وەڵامی شارەوانی سلێمانی دراوەتەوە کە دەتوانن تەنکەر بگرن لەو کاتەیا مانگی یانزە پێویستیان بە تەنکەر نییە. ساڵی 2017 مانگی حەوت وەڵام دراوەتەوە. خۆی دەبێ لە ئێستاوە دەست پێ بکرێت، چونکە لە یەکی شەشەوە ئیتر پێویستە ئەو درەختانە ئاو بدرێن، بە تایبەتی ئەمساڵ لەناو شاری سلێمانی ژمارەیەکی زۆر لە داربەڕوو نزیکەی 10,000 دارپەڕوو چێنراوە لە شاخی گۆیژە، پێویستیان ئێستا لەم کاتەیا پێویستیان بە ئاودێران هەیە، بەڵام تا ئێستا ڕەزامەندی ئەو تەنکەران نەهاتووەتەوە. لە ساڵی 2008 لە مانگی ئابدا ڕەزامەندیان دەربڕیوە بۆ ئەوەی کە ئەو تەنکەرانە بەگیربێن، یانی دوو مانگ دوای وادەکەی خۆی. ئێستاش لە لە یانزەی سێوە بەڕێوەبەرایەتی باخچەکان نووسراوێکی کردووە بۆ شارەوانی سلێمانی و شارەوانی سلێمانیش بەرزی کردووەتەوە بۆ وەزارەتی شارەوانی حکومەتی هەرێمی کوردستان کە ئەو تەنکەرانە بەکرێ بگرن، بەڵام تا ئێستا وەڵامیان نەدراوەتەوە. ئەمە بە دیوێکی کە دەڵێن سلێمانی سزای ژینگەیشی دەدرێت، چونکە بەپێی ئەو داتانەی کە لەبەردەستان تەنها لە ساڵی 2016 و 2017 زیاد لە 2000 درەخت لە ناو شاری سلێمانی بەهۆی ئەوەی کە وەکو پێویست ئاویان نەدێراوە وشک بوون. من قسە لەسەر ئەم بابەتە و چەند بابەتێکی دیکە دەکەم، خۆیان میوانەکان زیاتر ڕوونکردنەوە بن، هەریەکە لە بەڕێزان سەردەشت ڕەفیق، لێپرسراوی ڕاگەیاندنی شارەوانی سلێمانی و مەعروف مەجید، سەرۆکی ڕێکخراوی ئایندە بۆ پاراستنی ژینگە میوانن لەگەڵمان و گفتوگۆ لەسەر ئەم بابەتە ئەکەین. ڕۆژتان باش و بەخێربێن. کاک زەردەشت سەرەتا لە بەڕێزتانەوە دەست پێکەم. تاوەکو ئێستاش وابزانم وەزارەتی شارەوانی وەڵامی نووسراوەکەی نەداونەتەوە. ئێوە جەختتان لەسەرەوە کردووەتەوە تا ئێستا ئیتر کاتێتی ئەو درەختانەمان وشکە بن، پارکەکانمان وشکە بن؟ سەبارەت بەو داواکاری سەرۆکایەتی شارەوانی سلێمانی و بەڕێوەبەرایەتی باخچەکان، ئێمە دیارە لە مانگی سێ ئێمە داوا لە وەزارەتی دارایی ئەکەین کەوا وەکو منحەیەک یاخو سلفەیەک بۆ گرتنی تەنکەر و ئاودانی ئەو بلوار و پارکانی ناو شاری سلێمانی کەوا پێویستی بە ئاودان هەیە، خزمەتکردن هەیە لە ڕێی ئاودانی تەنکەرەوە. دیارە بەهۆی ئەو قەدەغەی هاتوچۆ و پشووی فەرمانگەکان ئەمساڵ تا ئەم دەقەی کە من قسە لەگەڵ جەنابتان دەکەم ئەو ڕەزامەندیە نەهاتووەتەوە بە هیوای ئینشەڵا لە ماوەیەکی کەمدا بۆ وەڵامتان نایەنەوە بۆ ڕەزامەندیتان نایەنەوە خۆ ئێستا کاتیەتی. وەکو ئاماژەم پێ کردنەوەی فەرمانگەکان ماوەیەکی کەمە کراوەتەوە نزیکەی ئەو وازم ئێمە هەر تقریبا هەفتەیەک ئەبێ هەم سەرۆکایەتی و هەم فەرمانگە پەیوەندیدارەکان کەوتونەتەوە دەوامی ڕەسمی دیارە پێویستی بە هەندێک ڕۆتین پارێزگاکانی دیکە شەروان من وەکو شارەزاییم هەبێت لەسەر شاری سلێمانی تا ئەم دەقەیە بۆ سلێمانی ناتێتەوە بۆ هەولێر و دهۆک زانیاریم نییە نامەوێت لە خۆ قسەی بکەم بەڵام هیوادارم سلێمانیش ینی ئەگەر ئەوەی بۆ هەولێر و دهۆک ئەکرێ بۆ سلێمانی زیاتر بکرێ. ئێوە مفاتەحەی وەزارەتی شارەوانیتان نەکردووە ئەمە ساڵانە ئەم گرفتەمان هەیە درەختمان وشکە بێ پارکەکان ئێستا 10,000 بەڕوو چێنراوە ئێستا کاتێتی بۆ ئەوەی کە ئاویان بدێرێت ئەمانە وشک ببن؟ بە دڵنیایی بە تایبەت سەرۆکی شارەوانی سلێمانی کاک توانا زۆر خەمی ئەم حاڵەتانەی هەیەتی و زۆر بەدواداچوونیشی بۆ ئەکات و داواکاریشی کردووە ئێمە تاوەکو ئەم دەقەی کە شارەوانی سلێمانی بەڕێوەبەرایەتی باخچەکان و بەڕێوەبەرایەتی هەواری شار توانیومانە تا ئەم فەسڵە پڕۆژەی پژارکردن و خزمەتکردنی سەوزاییەکان بە سەرکەوتوویی جێبەجێ بکەین. لەم فەسڵەوە لە بەتایبەتی لە مانگی شەش بەدواوە ئیتر درەخت و سەوزایی پێویستی بە ئاودانە بۆیە ئێمە ینی خوازیارین کەوا فریای ئەو سەوزایی شاری سلێمانی بکەین. پەیوەندی بە ڕۆتیناتی ناو وەزارەت و لامەرکەزیەتەوە هەیە؟ ئەو جوابی ئەو پرسیارە دواتر یەمەوە بۆ لا بزانم یانی ئەم گرفتانە ئەتوان ئێوە لای خۆتانەوە چارەسەری بکەن ئەگەر لامەرکەزیەت هەبێت و بڕیاری لامەرکەزی بدرێ؟ کاک مەعروف ئێوە وەکو کەسانێکە هەم لە بواری ڕۆژنامەنووسی کارەکەن و هەر لە بواری ژینگەیەکەش کارەکەن لەم ماوەی پێشویانی بەشی و داتانێک کە خوێندمەوە بەشی زۆری ئێوە بەدواداچوونتان بۆ کردو خستوانتە ڕوو هەستەکەن سلێمانی لە ڕووی ژینگەیشەوە سزا دەدرێت؟ بەڵێ خۆی ئەوەی کاک زەردەشت ئاماژەی پێکرد ڕاستە ئەمساڵ ئەگەر مەسەلەی کۆمەڵی ڕۆتینات و مەسەلەی نەخۆشی ڤایرۆسی کۆرۆنا هەبێ بەڵام ئێمە بەداخەوە داتا و ئامارەکان لە ماوەی چوار ساڵی ڕابردووە ئاماژە بەوەکەن سلێمانی بەم شێوەیە کاری بۆ کراوە کە ئێستا لە مانگی سێوە نووسرایان ئاڕاستەی لایەنی پەیوەندیدار کردو تا ئێستا وەڵام نەدراونەتەوە. خۆی مەسەلەی سزادان چیە کاک ڕێبین ئێمە هەندێک کار هەیە ینی جار هەیە گەر دەستی ئەنقەسیش نەبێ بەڵام ئەنجامەکەی ئەوە ئەخوێنرێتەوە کە سزا دراوە ینی لای هەمومان ئاشکرا ینی جێی خۆشحاڵیە کە هەموو تاکێکی کورد ئەبێ شانازی بەوە بکە کە سلێمانی بە پێ و داتا ئامارانە لەسەر ئاستی عێراق یەکەم پارێزگایە لە ڕووی سەوزاییەوە کە بە خۆشحاڵیەوە ئێمە ئەو بەدواداچوونەی کە جەنابت باسیەکەی 2018 کردمان، بەڵام من ئەمساڵ چێکێکی داتاکانم کردووەتەوە، یانی لە 2018 سلێمانی ڕێژەی سەوزایەکەی گەیبووە سەتا 18 بە سەرجەم ئەو بەشانەی کە باس ئەکرێ بەشی باخچەکان، هەواری شار، بەشێک لە هاوڵاتیان و بەشێک لە دارستانە دەستکردەکان. ئەمە مایەی خۆشحاڵیە. ناکرێت تۆ ئەوەی کە من پرسیارم کردووە لە دوای بڵاوبوونەوەی ئەم داتا و ئامارانە یانی شتێک دروست بووە بەرامبەر سلێمانی ئێ باشە خۆ ئەگەر تۆ حکومەت بی خۆت بە حکومەتێکی سەرتاسەری بزانی. سلێمانی و هەولێر و دهۆک و هەڵەبجە فەرقی چییە؟ دەبوایە زیاتر هاوکاری شارەوانی سلێمانی بکرایە بۆچی؟ بۆ هاندانیشت ئەوەی هەبوایە لەبەرئەوەی. هاندانیش هەبوایە یانی بۆ نمونە بۆ ئەوەی کە سلێمانی بۆ توانیوێتی کە من ئەو داتایەی لامە لە ساڵی 2008 سلێمانی ڕێژەی سەوزایی لە سەتا یەک بووە نزیکەی 143 باخچە هەبووە یانی لە ساڵی 2008 ەوە بەڵام بە مرو بە پێی ڕۆیشتنی کات سلێمانی بۆ توانیوێتی ڕێژەی باخچەکانی بگەینێتە سەروو 500 ڕێژەی سەوزایەکەشی بە هەمان شێوە بگەینێتە سەتا 18 کەواتە ئەمە ئەبوایە وەزارەتی شارەوانی سلێمانی خەڵات کردایە سلێمانی ناو بنایە پایتەختی ژینگە پایتەختی سەوزایی بەڵام بە پێچەوانەوە بەداخەوە ئێمە یانی قەومێکین هەر بەواچێ نەک ئیدارەی دەوڵەت هەر تاکیش وابێ من شتێکی باشم پێیە تۆ لە بری ئەوەی دەستخۆشیم لێ بکەیت و هاوکاریم کەی دێی کێشەم بۆ دروست ئەکەی بۆی من لەسەر ئەو کارە باشە دەمێنم. خۆی سزادانەکە وەکو ئاماژەمان پێ کرد کۆمەڵی هۆکار هەبووە مەسەلەی ڕۆتینات ئەوەی کە ئێستا باس ئەکرێ مەسەلی لامەرکەزیەت و ئیداری سەربەخۆ ئەوەیە کە من بۆ تەنکەرێکی ئاو لێرەوە کتابێک نەکەم بۆ وەزارەتی شارەوانی بۆ هەولێر ئەگەر ئەو کاتە شارەوانی سلێمانی پارێزگا یاخود ئەنجومەنی پارێزگا سەراحەتی ئەوەیان هەبێت کە کارەکە بکەن، کەواتە پێویست بەوە ناکا. بۆیە لە ماوەی ڕابردووە تا ئێستاش بەڵێ ئێمە وەکو ڕێکخراوی خۆمان بەپێی ئەو داتا و ئامارانەی کە لای بەڕێزتەوە ئێمە بڵاومان کردووەتەوە، ئێمە توانی بیسەلمێنین کە سلێمانی تەنانەت لە ڕووی ژینگەیشەوە سزا دراوە کە بینیومانە لە ڕووی سیاسی و ئابووری و کۆمەڵی شتی ترەوە سزا دراوە. یانی ئەگەر ئێمە باسی سەیری یانی پڕۆژەکان. تۆ بابەتەکە بە ئەنقەست ئەیخوێنیتەوە؟ من ئەڵێم ئەگەر ئەنقەستیش نەبێ، ئەگەر ئەنقەستیش نەبێ کارێک کراوە کە خەڵک گومانی ئەوەی لێ بکرێ. یانی. ساڵی پاریش هەر بە هەڵایەکی گەورە نرایەوە دیسان لەسەر ئەم دوو ساڵ. بابەتانە ئەکرێ ئەمساڵ یانی هەموو ساڵێک ئەم بابەتە ئەونە لەسەری بڕۆیت یانی 40 تانکەر وەزم 40 تانکەر داوا کراوە. 40 تانکەر خۆی ئەوەنە قورسە؟ 2018 کارێکی ئیعلامی باشمان لەسەر کرد هەم وەک ڕێکخراو هەم سوپاسی دەزگاکان ئەکەین هەم کاک کامەران و بەشی بڵین بەشی باخچەکانیش ڕۆڵی باشیان بینی ئێمە تەمەنامان ئەکرد 2019 ئەم کێشەیە چارەسەر بێ 2019 دووبارە بۆوە تەمەنامان ئەکرد 2019 کە تێپەڕی 2020 ئەم کێشەیە چارەسەر بێ کەواتە ئێستاش دووبارە بۆتەوە من یەک دوو شتم هەیە ئایا پەیوەندی بە ئیدارەدانی ئیشەکانەوەیە یاخود تموحاتێکی ترە من یەک دوو دیمانەی تری تەلەفیزیۆنیم هەبووە بەداخەوە بە بۆنەی چۆن ئەڵێ کەڵەکەبوونی کێشەکان لە سلێمانیە سلێمانی تەنها بەرگریەکە بەرگری لە چی لەوەی کە ئەو ئیشەی کردووە نەفەوتێ یانی ئەوەی کاک زەردەشت باسی کرد من دوو جیهەتی فەڕمی هەیە پەیجەکانی بەشی باخچەکانی سلێمانی لەگەڵ بەڕێوبەرایەتی ئەندازەی پارکەکانی هەولێر کۆمەڵی وێنەشم بۆ بەڕێزتان ناردبوو نازانم دائەبەزێ یان نا هاتوومە بەراوردێکی وێنەکانی ئەمساڵ کە لە ئەسنای کۆرۆنایە لە سلێمانی چی کراوە ئەی لە هەولێر ئەوەی کاک زەردەشت باسی کرد بەڕاستی یانی ناکرێت تۆ خەمی باخچەکان تەنها لە بژارکردن و کۆمەڵی شترا ببینی بەڵام لەولاوە هەولێر لە دوای کۆرۆنا و یاخود پێش کۆرۆنا تا ئێستا تەسەورەکەی هەڵمەتی 100,000 چاندنی نەمام و گوڵ و گوڵزار لە هەولێر ڕاگەیەنراوە کە من بە کاک زەردەشت ئەڵێم من نزیکەی هەشت دە ساڵ زیاترە بە کاری ژینگەیی ئەکەم تا ئێستا لە سلێمانیە گوێم لێ نەبووە سەرەڕای ڕێژەی سەوزایەکە کە خۆشبەختانە ینی جێگای دەستخۆشیە کە زیادی کردووە بەڵام بۆ نمونە لە ئەسنایە کە حکومەت ناتوانێت موچەی فەرمانبەر بدا بەڵام لەولاوە دێ هەڵمەتی 100,000 چاندن ڕائەگەیەنێ. دێمەوە لات کامەران و بۆ قسەی زیاتر لەسەر بابەتەکان ئەکەینەوە جیاوازەوە هەمیشە من دووپاتم کردۆتەوە یانی بابەتەکە پەیوەندی بەوە نییە هەولێر هەر شاری خۆمانە هەر هاوڵاتی خۆمانن دهۆک بە بێگومان. هەمان شێوە بەڵام لە هەمان کاتیشدا تۆ حوکمێکت هەیە ئەمەی کە ئەڵێن حکومەتی هەرێمی کوردستان ئەدەبێت وەکو خۆت دەڵێی لە شارەوانی سلێمانی و بەڕێوەبەرایەتی باخچەکان ئێندە کاریان کردووە تۆ بێ پاداشتیان بکرێ یانی بێگومان. ناکرێت لە مانگی یانزەیا تۆ ڕەزامەندی بۆ 40 تەنکەر بدەی ئاخر 40 تەنکەر بودجەیەکی ئەوەندە زۆریشی ناوێت تۆ تا بڵێی من گرفتم هەیە یان بابەتێکم هەیە ئەگەر ئیدارەدان و حکومەت بەو شێوەیە بێت 40 تەنکەرت بۆ دابین نەکرێ لە مانگی یانزەیا وەڵام بەیتەوە نازانم نیشانەی پرسیار لەسەر حوکمڕانیە بێ مە قسە لەسەرەوە کەین کە خزمەتی هەموو شارەکان زۆرمان پێ خۆشە کە هەولێر بەو شێوە ڕازاوەتەوە سلێمانیش با بەو شێوە بڕازێتەوە کاک سەردەشت پرسیارەکە لەسەرەوەیە خۆتان داهاتتان نییە یانی شارەوانی سلێمانی داهاتی باشی هەیە داهاتەکەتان چی لێکەن؟ هەموو داهاتێکی فەرمانگە حکومییەکان بەپێی ئەو یاسایە گەڕێتەوە بۆ وەزارەتی دارایی. سەرۆکایەتی شارەوانی سلێمانی سەلاحیەتی ئەوەی نییە کەوا بتوانێت ئەو داهاتە سەرف کاتەوە. هیچ ڕێژەیەکی؟ ڕێژەیەک هەیە کە لە کاتی فرۆشتنی زەویە نایابەکان کە ئەمەش تاوان ئەو زەویانە کەمن لە سابیستی بەکار بێت و بۆ پرۆژە خزمەتگوزاریەکان دیارە پرۆژە خزمەتگوزاریەکان هەم لە قیرتاوکردن هەم لە گەیاندنی شەقام هەندێک پرۆژەیە کە زۆر زەرورە بۆ ئەم شاری شاری سلێمانی یاخو پەیوەندی بە ڕاستەوخۆی خۆی بە ژیانی هاوڵاتیان وایە لە گەڕەکێکا گەر ڕێگە نەبێت یا ڕێگەکە قیرتاو نەبێ کۆنکرێت نەبێ ئاوەڕۆیان نەبێ ئێمە ئەم داهاتە زیاتر بۆ ئەوە بەکاری یانی بۆتان تەهدید کراوە بێ بۆ ئەوە بەکاری بێنن یان نا خۆتان دەست کراوەن چۆن بەکاری دێنن؟ ئەوەی کە لە یاساکەیە بۆ ئەوە بەکاریەت سەبارەت بە پرۆژەی ئاودانی باخچەکان سەوزایەکان دیارە ئەمە خۆی ئەمە بڵێن سینێکیان هەیە داهاتێکیان هەیە کە بڵێن بۆی تەرخان کراوە بەڵام مەسەلەی تەنکەلەین و ئاوگرتنی ئەم بۆ ئاوەکان ئەمە ساڵانە بودجەیەکە کە داوا ئەکرێت لە وەزارەتی دارایی تایبەتە بەچی بە ئاودانی ئەم سەوزایانە وەکو کاک معروف ئاماژەی پێ ینی ساڵانە دووبارە بووەتەوە کە ئەم ئەم تەخیر بوونە ینی ئەم بۆ ئەم بۆ ئەم تەخیر بوونە ڕوویاوە و ئەم ساڵی شۆک و ئاماژەشمان پێ بەهۆی ئەم وەزعی کۆرۆنا و نەخۆشیانەوە تەئخیر بۆتەوە ئەمن تەسەوری کەوا چۆن. باشە کاک مەعروف یانی پرسیارێکی جوانی کرد وتی ساڵانی ڕابردوو خۆ ڤایرۆسی کۆرۆنا نەبوو. بە دڵنیاییە پا ئێمە پارێکێک لە هەوڵەکانمان یانی گەشتەوەی کەوا لە ئیعلام زۆر دەنگی یایەوە چکە ئەو بلوارانەی کە لەسەر شەقامەکانی شاری سلێمانی بینی خەڵکەی بینی کە وشکە بوو هەموو تاکێکی شاری سلێمانی کە سەوزایەک ئەبینێت وشکە بێت یانی بە ماڵی خۆی ئەزانێ لەبەرئەوە کە دەنگ بەرزەکاتەوە لە خۆشەویستی شارەکەیەتی لە خۆشەویستی سەوزایەکەیەتی ئەو پارت توانیمان لە ڕێی دوو کۆمپانیاوە عقدەکەیان تا ئەم مانگی شەشە بەردەوامە کە بۆ ئاودێری شوێنەکان ئێمە ینی خوازیارین باشە کاک زەردەشت بە دووی کە بە پرسیارەکە بکەم ئێوە بۆ سیستەمێکی ئاودێرانی بەردەوامتان دانەناوە یانی خۆ ناکرێت دایمەن تۆ پشت بە تەنکەر ببەستی. تیایەتی لە بلوارەکانا تیایەتی بیریشی تیایە بەڵام گەورەیە شاری سلێمانی ئەو بلوارانە گەورەیە لەوانەیە بەشی نەکات بۆیە ئەو تەنکەرانە زەرورە دووەمینیش باخچەکان لە شاری سلێمانیە بە چاو شاری هەولێر و ئێمە 300 پارک و باخچەمان لە زیاترە لە هەولێر نزیکی وابزانم 300 ئێمە 500 شتێکە یعنی ئێمە ڕێژەکەمان زیاتر. باشە خۆ هەن تا ئێستا هەندێ شوێنیش هەیە یانی زۆر گەڕەک من تا ئێستا بینم شوێن بەجێ هێڵراوە زەوی بەجێ هێڵراوە چەند ساڵێکە گەڕەکیشن ئەڵێن وەک پارک و باخچەی و تا ئێستا ئەو پارک و باخچانەش دروست نەکراون. دروستکردنی باخچە کارێکی ئاسان نییە یانی کە تۆ شوێنەکەی بە باخچە کۆمەڵێک ئەبێ ڕێکاری بۆ بکەیت ئەوە نییە بڵێی مەسەلەن کۆمەڵێک گڕڕۆکەیت و دار بڕوێنی ئەبێ ئەو شوێنە ئەرزەکەی دەستنیشان کەیت، سیاجی بۆ بکەیت، خزمەتی کەی، دیارە بۆ هی ئەو قەیرانی دارایی کەوا چەند ساڵە هەبووە، ئەو شوێنانەی کە ماون زۆری یا ماوەتە هەندێک هاوڵاتی بەرامبەر. ساڵی ڕابردوو قەیران نەبوو چەند باخچەتان دروست کرد لە ساڵی ڕابردووە؟ ئێمە ئەتوانم بڵێم مەسەلەن کە قەیران تەواو بوو ئەو پرۆژانەی کە زیاتر پەیوەستە بە خەڵکەوە یانی مەسەلەن بۆ نموونە پارکێک زەرور نییە بۆ گەڕەکێک ئەگەر ئاوەڕۆی نەبێ و جادەی نەبێ و شەقامی نەبێ لەبەر ئێمە ئەوە یانی فریای دروستکردنی پارکیش نەکەوتوون ساڵی ڕابردوو؟ بەس فریای ئەوە کەوتین مەسەلەن پرۆژەی خزمەتگوزاریەکان بگەینە ئەو شوێنانەی کەوا زەرورە بۆ هاوڵاتیان. کاک مەعروف یانی حەزەکەم خۆت هەندێک داتا بە وردی بیخەیتە ڕوو بابەتەکان لەوەی کە ئێستا لەوانەیە زۆر کەس گوێی لێمان بێ بڵێ ئەمە تەنها هەڵایەکە و داتایان نییە داتایە بخەیتە ڕوو کە بەڵێ یانی بۆ نمونە حکومەت پارەی هەیە جیاوازی نێوان شارەکان ئەکات. خۆی ببورە ئەو کاک زەردەشت ئاماژەی بە شتێک کرد مەسەلەی بڕینی ئەو پارەی کە شارەوانی پێشتر هەیبوو خۆشبەختانە لە سەرەتای دروستبوونی ئەم کابینەی حکومەتی هەرێم بڕیارێک دەرچوو کە هەموو شارەوانییەک 17% بۆ 20 داهاتی خۆی دەستکراوا بێ ئەوەی کاک زەردەشت تەحدیدی کرد تەنها فرۆشتنی زەوی بوو بەڵام بە کۆی داهاتەکان شارەوانی ئەیتوانی 17% بۆ 20 لای خۆیەوە سەرف بکا کە بەڕاستی من وەکو خۆم هەستم پێکرد لە سنووری خۆمانە سنووری شارەوانی چەمچەماڵێمە کاری زۆر باشیان کرد کەلار پرسیارم کردو بە ماشێوە دڵنیام سلێمانیش وابووە بەڵام بەداخەوە دواتر وەزیری دارایی نووسراوێکی کرد کە ئەو پارەیە شارەوانەکان سەراحەتی ئەوەیان نامێنێ کە سەرفی کەن ئەمە گرفتێکی زۆر گەورەی دروست کرد ئەگەر نا بەشێک لەو پارەیە لە ئاستی شارەوانیان توانی کۆمەڵێ گرفت و کەموکوڕی هەیە پێی جێبەجێکەن ئێستا بۆ موافەقەی ملیۆنێ دینار ئەبێ. کیتاب و نا کیتابکم تا ئەچێتە وەزارەتی دارایی و شارەوانی دێتەوە ماوەیەکی زۆری پێچێ. ئەمە گرفتێکە کە حکومەت ئەبێ بیر لەوە بکاتەوە یانی منێکی هاوڵاتی پارە ئەدەم بە شارەوانی ئەبێ شارەوانەکەی خۆم سەرفی کا بۆ شارەوانی بچێتە من کاک زەردەشتیش بۆ ئەچێ ئاگادار بێ شارەوانی چەمچەماڵ چوار بۆ شەش ملیۆن دینار مانگانە نەسریەی هەیە لە شارەوانی تر هەیە کە بەداخەوە کە من ئەیڵێم ئەمە سنووری ئیدارەی هەولێرە شارەوانی هەیە 200 ملیۆن دینار نەسریەتی یانی بەڕاستی ئەم جیاوازیە چوار ملیۆن شەش ملیۆن لە کوێ 200 ملیۆن دینار لە کوێ کەواتە ئێمە شارەوانەکانی ئێرە لە ڕووەکانی تریشەوە گرفتیان بۆ دروست بووە ئەمە وەکو داتایەکە چەند جارێکیش بڵاو کراوەتەوە لە ماوەی ڕابردووە لە گەرمیان ئەندام پەڕلەمانەکان ئاشکرایان کرد وتیان ناکرێ پارەی شارەوانی گەرمیان ئەم مەبلەغە بێ بەڵام پارەی شارەوانی زاخۆ 200 ملیۆن دینار بێ یاخود 200 زیاتر ئەمە گرفتێکی ترە کە ئەمە کاریگەریە بێ لەسەر سەرجەم سێکتەرەکانی شارەوانی. سەبارەت بەو داتا و ئامارانەی کە بەڕێزت باست کرد، من وەکو کارێکی ڕۆژنامەوانی هەندێک کار هەندێ داتام پۆلێن کردووە. گەر لەوە دەست پێ بکەین هەموومان زانین مانگی شەش وەرزی ئاودانە. بۆ کام نەما؟ بۆ درەخت، ئەو درەختانەی بەتەمەنن. ئەگەرنا ئەو نەمامانەی کە لێدراوە بەهۆی گۆڕانکاری کەشوهەواوە جار هەیە مانگی پێنج پێویستە بە ئاودانە. یانی ئەوەی جەنابت باست کرد بەڕوو لێدراوە، بۆ نمونە هەڵمەتی شارەوانی و باخچەکان هەڵمەتێکان دەست پێکردووە نەمامی بۆ نمونە تەمەن دوو ساڵیان لێداوە لە مانگ لە دوای باران بڕانەوە تاوەکو دەست پێکردنی ئاو ئەگەر ئاو نەدرێت دڵنیابە ئەم نەمامانە وشکەکە کە ئێمە بەشێکیمان هەیە درەختە بە تەمەنەکان ئەکەوێتە مانگی شەشەوە ئەویش جارێ بەداخەوە وەکو ئاماژەمان پێکرد گرفتی بۆ دروست کراوە مانگی ساڵی 2016 مانگی یانزە موافەقە هاتووەتەوە ساڵی 2017 مانگی حەوت ساڵی 2018 مانگی هەشت 2019 ئەوە بینیمان بە چی حاڵێک ئەوە 2020 ئێمەوە لە مانگی شەش نزیکە بینەوە تا ئێستا موافەقەی ناتوە کە من دڵنیام ئەمە هەرچەنێ تەمەناکەم بەس گومان بێ لەبەروی خۆت ئەزانی حکومەت ناتوانێت موچەی فەرمانبەر بدا باوەچ ئێستا بە هەر کەسێکیش بڵێ بڵێ کاکە موچە گرنگترە یاخود ئاودانی سەوزایی هەرچەنێ من وەکو قەناعەتی خۆم مەسەلەی سەوزایی شتێکی ماوەییە یانی ئێمە بۆ نمونە ڕێژەی سەوزایەکەمان لە سەتا هەژدەیە ئەمساڵ هەمووی وشک بێ کەواتە بە پانزە 20 ساڵی تر ناتوانین ئەو ڕێژەیە دروست خۆی کەینەوە. حکومەتیش یانی بەیاننامەی لە کۆتایە بڵاو کردەوە ئاخیر کۆبوونەوەی گوتی تەنها یانی حکومەت حکومەتداری تەنها تەنها مووچەدان بەیانکردنی نییە مووچە نییە ئێ بەداخەوە ئەو ئێ مووچەشی پێ بیسەلمێنن. ئەو مووچەشی پێ نادرێت و ئەمەشی پێ ناکرێ خۆزگا حکومەت سەرجەم کایەکانی تری ژیانی خەڵکی دابین کردایە ئێ ئیستا ئێمە بەرەو وەرزی هاوین ئەڕۆین ئایا کارەبا گرفتی بۆ دروست نابێ لە زستانا من دوو ساڵە بێت تا ئێستا بەرمیلێ نەوتم وەرنەگرتووە ئێ خۆ حکومەتداریش هەر ئەوە نیە تۆ بڵێ من بەس حکومەتم ئەوە لە مەسەلەی ئاودانەکەیە بەڵام لە هەمان کاتا کە من تەمەناکەم هەولێر دە ئەوەنی ئێرە سەوز بێ و سەرەڕای ئەوەی کە ئەم پارەیان چۆن پەیا کردو چۆن بۆیان سەرفەکرێ من وەکو سەرۆکی ڕێکخراوێکی ژینگەیی دەستخۆشیان لێکەم کە کاری باشیان کردوە بەڵام پرسیارمان لە بەشی ئەندازەی پارکەکان کردوە وتویانە بەم نەسە ئێمە کاتمان دیاری نەکردوە بۆ ئاودان هیچ ساڵێ کەی بلوار و پارک و باخچەکان پێویستیان بە ئاودان بووە بە کەرتی تایبەت و حکومەت ئاومان داوە. ئەو ساڵەی کە جەنابت باست کرد 2016 و 17 کە لای ئێمە 2000 بنەدار وشک بووە لە هەولێر یەک بنەدار بەهۆی بێ ئاوی وشک نەبووە بە پێچەوانەوە ڕێژەکە زیادی کردووە. ئەمە لە بواری ئاودانە. لە بواری بودجەیە من ئەم داتایەم لە بەشی باخچەکانی سلێمانی وەرگرتووە بەڕێوەبەرایەتی بەشی باخچەکان 2018 یاخود حەڤدەیە بۆ هەموو ساڵەکە یانی دوانزە مانگ 120 ملیۆن دینار بودجەی بەشی باخچەکانی سلێمانی بووە بەڵام لە بەرامبەر ئەوەیە کە کاک زەردەشتیش ئاماژەی پێکرد ئێمە لە سنووری سلێمانی زیاد لە 200 باخچەمان زیاترە لە هەولێر لە بەرامبەر ئەوەیە بەشی ئەندازەی پارکەکانی هەولێر بۆ یەک مانگ 500 ملیۆن دینار سەرف کراوە خەڵکینە 500 ملیۆن بۆ یەک مانگ 120 ملیۆن بۆ ساڵێک بەڕاستی ئەمە جیاوازیەکی زۆر گەورەیە کە ئێمە ئەڵێن هەولێر و ئێوە وەکو سلێمانی. ئێستا بۆ پشتیوانی بابەتی لامەرکەزیەتەکەن بۆ ئەوەی ئەم بابەتانە یەکلا بکرێتەوە و ئیتر تۆ چاوەڕێوە نەبی ڕۆتیناتی ئیداری لە وەزارەتی شارەوانی و دارایی و نازانم تا بگەڕێتەوە بێ بە مانگی یانزە کە تۆ پێویستت بە تەنکەر هەر نەک نابێ نەک درەختەکان و پارکەکانت وشک بوون ئەگەر وشکیش نەبن زەرد هەڵگەڕاون. نەک لامەرکەزیەت من ئەمە قەناعەتی خۆمە سەڵاحیەت بە ئیدارەی ناحیەیەک بەڕێوەبەری ناحیەیەک کە پارەیەک وەرەگرێ سەراحەتی هەبێ لە لە ناحیەکەی خۆیا سەرفی کا یانی ئێستا باس ئەکرێ مەسەلەی لامەرکەزیەتیش بۆ هەندێ حاڵەت و ئەمانە من وەکو شتێکی سیاسی ناڵێم بەڵام وەکو ئیدارەدان لەگەڵ ئەوەیام شارەوانی سلێمانی ملیۆنێ دیناری لە غرامەیا وەرگرت. ملیۆنە دینارەکە لە سلێمانی سەرفکا نەینێرێتەوە بۆ هەولێر. ئەوە لە ڕووی بودجەوە. لە ڕووی کارمەند و کارگوزار و ژینگەپارێزەوە، ئێمە پرسیارمان کردووە، پارکی ئازادی سلێمانی کە یەکێکە لەو پارکە گەورانەی کەوتۆتە ناو چەقی شارەوە. 176 دۆنمە. 176 دۆنمە، ئەوەی کە دراوە بە ئێمە 50 کارگوزار و کارمەندی هەیە. ئایا لە موقابیلی ئەوەیا، هەرچەنێ دڵنیام ئەوەی هەولێر پارکی سامی عەبدوڕەحمان فراوانترە. 7336 نەمامی تیایە لە درەختی تیایە لە ناو پارکی باس دەکرێ ئازادی. وابزانم نزیکەی 60 دۆ. 126 دۆنمی ئا سەوزاییە، بەڵێ. 7360 336 بزەبت درەختی تێدایە، بزەبت زیاتر لە ئا. 50 هەزار جۆر گوڵی تیایە. بزەبت پارکەکە بڵێن ڕووبەرەکەی نازانم بەڵام 1200 و نزیکەی 80 کارگوزار و کارمەندی هەیە. 50 کەس لە چۆ 1280 کارمەند لە چۆ. کەواتە ئەو دابەشکردنە کاک یانی هەندێ شت هەیە ئایا لە ڕابردووە ئیدارەی سلێمانی خۆی کە من گوگانی گومانی ئەوم بۆ دروست بووە ئایا ئیداری سلێمانی خۆی کەمتەرخەم بووە یاخود زوڵمی لێکراوە ئەگەر خۆی کەمتەرخەم بووە من داوایان لێکەم و کاک زەردەشت جا لێرەیە با کاک زەردەشت جوابی ئا ئەوەمان کاک باتەوە. زەردەشت لێرەیە ئایا خۆ هەرچەندە من دڵنیام کاک زەردەشت یانی هیچ تاوانێکی ئەم نییە بەواچێ تاوانی بەڕێوەبەری ئێستاش نەبێ ئایا لە ڕابردووە کەمتەرخەمی ئیدارەدانی سلێمانی بووە یاخود ئەو جیاوازییە لە هەولێرەوە بۆ ئێرە، لە دهۆکەوە بۆ ئێرە، لە هەڵە بۆ نمونە شوێنەکانی ترەوە هاتۆتە سەر سلێمانی؟ کاک زەردەشت. سەبارەت بە لامەرکەزی من وەکو خۆم لەگەڵیام، لەبەرئەوەی کوا بتوانێ ئینقازی ئەم وڵاتە بکا هەم لە ڕووی سەوزایەوە هەم لە ڕووی ئابووریەوە لە هەموو ڕوویەکانەوە ئەمە شتێکی باشە. سەبارەت بە حەزەکەم یەک شت ڕاست کەمەوە سەبارەت بە کارمەندی ناو پارکی ئازادی ناڵێم بەشی باخچەکان زیاتر لە 800 کرێکاری هەیە بە گرێبەست و هەمیشەییەوە بڵێن بۆ هەموو پارکەکانی شاری سلێمانی و بۆ هەر 500 و بەڵێ چلەکە بەڵێ بەڵێ بێجگە لە پارکی هەواری شار پارکی هەواری شار لە دەرەوەی دیارە هەردووکیان دوو بەڕێوەبەرایەتین هەم پارکی بەڕێوەبەرایەتی باخچەکان کە سەر بە گەڕێتەوە بۆ پارکی ئازادی و هەم بەڕێوەبەرایەتی هەواری شار ئەویش بەڕێوەبەرایەتێکی سەر بەخۆیە. سەبارەت بە ئەوی پرسیارەی جەنابت کەوا سلێمانی و بەراورد بە هەولێر من ئەمێ ئاماژە بە شتێ بم ئێمە سێ چوار پرۆژەی ستراتیژیمان هەبوو لە شاری سلێمانیە وەستا بوو یەکێک لەوانە یەکتر بڕی کۆبانی بوو یەکتر بڕی مامۆستایان بوو ئەوەی لای گەڕەکی قڕگە بوو ئەو یەکتر بڕم دیارە ئەمانە یەکێ بوو لە هەرە پرۆژە گرنگەکانی شاری سلێمانی کە وەستیان را بەهۆی قەیرانی داراییەوە بەڵام من ئەمێ زۆر جار لە من ئەمە دووبارەکەم و زۆر سپاسی کاک قوباد دەکەین کە ینی هەوڵێکی زۆر جددیە توانی لەو ینی بودجە دابین کا بۆ تەواوکردنی ئەم پرۆژان و هەر لێرەشەوە من داوا لە بەڕێزیانەکەم کەوا بەردەوام ئەو لە هەوڵی شایە کە ئەم سەوزای شاری سلێمانی کەوا ئەوژین قاسکە هەروەکو پرۆژەکانی کە. لە ناو پارکی ئازادی لە ناو پارکی هەواری شاریان ئەمانە خۆیان داهاتیان هەیە کە تۆ ئەچی ئۆتۆمبێل لەوێ پارەت لێ ئەسەنرێ بۆ گارەجانەیە کۆشکی تیایە ئەمانە هەمووی داهاتەکان بۆ شارەوانی ئەگەڕێنەوە ئەی ناتوانن ئەو داهاتانەش لەناو پارکەکە خۆی بەکار بێننەوە؟ ئەو داهاتە کەمە مەسەلەن لەوانەیە داهاتی پارکێک ئەوە نەتوانێ ئەو ئینقازی ئەوە بکا یاخۆ بۆ نمونە ئێستا لە پارکی هەواری شار هاوڵاتیەک کە سیارەکەی پارکینگ نەکا وازانم 250 دینارە. 500 دینارە. ئا شتێکی وایە ئەنجا ئەونەش قە لە پارکی ئازادی 1000 دینارە. قەڵەباڵغ نیە. کۆمەڵێک کۆشکی تێدایە مەسەن بۆ نمونە ئەمانە ساڵانە ویراون بە ئیجار. بە تایبەتی ئەو پارانە چی لێکەن کە ئەمان هەمووی ئەبێتەوە بە ئیجار؟ ئەمان ئەبێتەوە بە داهات و ئەم داهاتە گەڕێتەوە بۆ وەزارەتی دارایی. یانی ئێستا بۆ نمونە پارکی ئازادی خۆی داهاتیشی هەیە ناتوانی لە پارکی ئازادی خۆی بەکاری بێنیتەوە؟ ئێستا بڵێین پارکی ئازادی کە توانیویەتی ئەو سەوزایە پارێزێ هەم بە هەوڵ و کۆششی کارمەندەکان و کرێکارەکانیەتی، هەم ئێمە وەکو شارەوانی سلێمانی خۆمان تەنکەرمان هەیە، یانی توانیومانە بەردەوامی بین بە خزمەتکردن. یانی ئەو داهاتەی پارکی ئازادی دیسانەوە ئەچێتەوە بۆ وەزارەت؟ هەموو داهاتێک کە وەکو شارەوانی سلێمانی باس دەکەم، لەوانەیە بۆ فەرمانگەی دیکە فەرقی هەبێت، لەوانەیە بۆ بەڕێوەبەرایەتی هاتوچۆ وا نەبێ بۆ نموونە من ئەوەی کەوا لەسەر سەرۆکایەتی شارەوانی بیزانم زانیاریم هەیە هەموو داهاتێکی ئێمە ئەگەڕێتەوە بۆ وەزارەتی دارایی. داهاتەکەی خۆشی بۆ بەکار ناهێنن یانی ئەوە گرفتە گەورەکان لێرەیە حکومەتی تر دوای چێ لەوێ نازانم چی لێکات جا ئەوەی کە کاک سەردەشت ئەمە ئەوەی کە جەنابت بابەتێکە ئەمە باسی ئەکەی باسی کاڵی لامەرکەزی لەوانەیە ئەو ئەو کێشانە بۆ ئەو حەل بکا. کێشانە چارەسەر بکات ئەمە بۆ ئەوەیە یانی خۆ زۆر کەسێ قسە ئەکەن لەسەر ئەوەی ئەڵێن کە لامەرکەزیەت چ سوودێکی هەیە یان بۆ ئێستە قسەی لەسەرەکەی ئێ ئەوەتا یانی تۆ ئەمە کۆکراوەی چەندین گرفتی چەندین ساڵە ئێستە تۆ یەیت لێرە قسە ئەکەی کاک زەردەشت وەکو یانی بابەتەکەم بەرەو کۆتا ئەچێ چی دیکەتان هەیە یانی بابەتی ڕۆتیناتی لەم شێوە ئاوا دەستی گرتوون و ناتوانن کاری تیا بکەن؟ هەموو ئیشەکانی فەرمانگە حکومییەکان ڕۆتین کوشتوێتی یانی ئەوە ڕۆتین یەکێکە لەو کێشانەی کەوا ناتوانێت تۆ هەنگاوێک بنێی بەرەو ئاوەدانکردنەوە ئێمە لەمەودوا کێشەی شەقاممان ئەبێت شەقام ئەبێ قیرتاوکەی ئەبێ شەوە نۆژەنیان ئەو چاڵ و چۆڵانەی ناو شەستیەکە هەبوو بە پینە و پەڕۆ کرا ئێستا دیسان و چاڵ و چۆڵەکان دروست ئێمە بوونەتەوە. قیرێکمان هەبوو کە ئەوە بە کاک توانا هەوڵێکی یا تا ئەوکو ئەو قیرە لە زستانا بەکارەها و توانیمان لە وەرزی زستان و کەرەنتینا ئەو شەقامانە چاکەین بەڵام ئەی تۆ شەقامت هەیە هی پێویستی بە قیرتاوکردنەوە هەیە پێویستی بە نۆژەن هەیە گەڕەک هەیە شەقامەکەی بۆ کراوە کاری ژێرزەی بۆ کراوە بەڵام پێویستی بەوەیە کە تۆ قیرتاوەکەشی بۆ بکەی ئێمە لەمەودوا ئەبێ بچینە پەیداکردنی ئەو بوجانەشەوە ئەبێ قیر پیاکەین گاز پیاکەین کە تۆ شەقامی قیرتاوەکەی هەروە ئاسان نییە مەعمەلت دەوێ قیرت دەوێ کرێکارت دەوێ کرێکار ڕۆژانەی ئەوێت بەرەو فەسڵی گەرما ئەڕۆین. ئەمانەش دیسانەوە هەر هیچ وەڵامتان نایەنەوە من دڵنیام یانی لە بابەتەکانیان وا لێ کردووە ئێستا ناتوانن خەریک بن مووچەیەکیش دابین یانی بکەن خەڵکیان دوای نائومێد دوو کردووە خۆ مانگ. تۆ هیچ زانیارێک لا نیە کە ناگرێ وانیە بەڵام نائومێد بوویتە نا کە واقیعەکە ئەوەیە تەواو ئێستا تۆی بینی کە ئەوان شەڕی مووچە ئەکەن یانی لە دوای دوو مانگ و ئەوەنە مووچەیان پێ دابین ناکرێ ئێستا بۆ بودجەی ئەوەی کە تۆ بڵێی کۆڵانەکانم بۆ قیر بکە نەخێر. هەر بۆیان دابین ناکرێ. کاک مەعروف ئەگەر شتێکت مابێ لە کۆتاییا بیڵێیت بە تایبەتی من لەسەر بابەتی سوپاسی هەڵمەتی کاک ئاگربڕ و زەردەشت دەکەم بابەتی کە ژینگەیی. ئەو بابەتەی پشتڕاست کردەوە یانی ئێمە وتومانە بەس پارکی پارکی ئازادی 50 کارگوزاری هەیە ئێستا بۆمان دەرکەوتەوە بە کۆی 540 پارک پارک و باخچە لە سلێمانیا ناگاتە 800 کەس کەواتە پارکی دوو کەسی بەر ناکەوێ ئەمە جیاوازێکی زۆر زۆرە دووەم من یەک تێبینیەکم هەیە یانی باش ئێمە لە هەرێمی کوردستانە وەزارەتمان هەیە بۆ وەزارەتی شارەوانی وانیە؟ شارەوانی ئەبێ خۆی بیر یانی جیاوازی نەکا لە بەینی شارێک بۆ شارێکی تر بەڵام بۆ نمونە کاک زەردەشت ئەڵێ کاک قوباد وەکو جێگری سەرۆکی حکومەت کە ئەرکە لەسەر شانی بەڕاستی خەڵکی ئێرە بە نوێنەری خۆی ئەزانێ لە حکومەتە بەڵام بۆ نمونە ئەگەر جیاوازی نیە بۆ وەزارەتی شارەوانی بۆ نمونە خۆی کارەکە ناکا ئێ باشە بەیانی لە هەولێریش ئەڵێن داوا لە کاک مەسرور ئەکەین داوا لە کاک نێچیر ئەکەین کەواتە بەداخەوە لەم وڵاتی ئێمەیا سیستەمێک نیە خەڵک ئیشی لەسەر بکا ئەمە ئەمە لە ڕووی کارکردنەکانەوە ئەگەر نا خۆی دەبوو شارەوانی هەرچەنێ نازانم هەیە یان ئێستا من پرسیارم کردووە حانوتێک لە فرۆشگای قوتابخانەکان بۆ نمونە دوو ملیۆن دیناری هەیە کە ئەدرێتەوە بە قوتابخانەکە سەتا دەی بە ناوی ژینگەوەیە کەس ناتوانێت دەستکاری کە ئیلا ئەبێ بۆ ژینگە بەکار بێ بەڵام بەداخەوە وەڵا با ئێمە قسەیەکی ئەوەش بکەم خوێندنگاکانیش تا وەرزی یەکەمیش تەواو بوو نەیانایەوە پێیان دیسان ئا وەزارەتی عەفوەن دارایی مەبەستم گرفتی دروست ئا کردبوو یانی مەبەستم ئەو ئەو گرفتیان لە هەموو بڕەیە سێکتەرەکان دروست مەبەستم ئەو کردووە. بڕەیە یانی بۆ نمونە شارەوانی ئێستا ئەم منیش دڵنیام خەڵک تاوەکو ئاو و ئاوەڕۆ و قیر وەستابێ خەڵک بیر لە ژینگە ناکاتەوە یانی ئەبێ حکومەت خۆی پلانی هەبێ بۆ ژینگە ئەمە لە مەسەلەوەی کە بەداخەوە حکومەت نەیتوانیوە وەکو پێویست گرنگی بەوە بدات. دووەمیش سەبارەت بەو پارانەی کە کاک زەردەشت باسی کرد. من وەکو ڕێکخراوی خۆم بۆ نمونە چالاکیەکم کردووە نەمامم چاندووە لە سنووری چەمچەماڵ ئۆتۆمبێلێک دێ لێیەدا ئەیشکێنێتەوە شارەوانی و جیهەتی مەعنی دێن وەسڵێکی بۆ ئەکەن پارەی لێ وەرەگیرێ ئەم پارەیە بۆ کوێ چێ؟ لە چەمچەماڵەوە دێتە سلێمانی لە سلێمانی ئەچێتە هەولێر لە هەولێر کەس یانی نازانێ ئەو چی لێ هەموو پارەی کە لە ژینگە وەرەگیرێ ئا لە ئینجا مەبەستم بەڕێوەبەرایەتی چییە هاتووچۆکان یانی ئەوە من چی من لێیە پرسیاری بۆ ئەوەم لە ژینگە کردووە سەرف من ناکرێتەوە نە لە پرسیاری ئەوەم ژینگە لە کردووە ڕێگوبان هیچ کام لەمانە سەرف ناکرێتەوە. کاک من پرسیاری ئەوەم کردووە وتومە من نەمامێکە چێنم کەواتە شکاندنەوەی نەمامەکە لە سنووری منە زەرەری لە من داوە بۆیە دەکرێ لەو باوەڕەشام بەشێکی پەیوەندی بە شارەوانیەکانەوە هەیە هاوڵاتیەک نەمامێکی شکانوەتەوە نایکەم بە وەسڵ بانگی ئەکەم کاکە ئەم نەمامەت شکانوەتەوە لە مقابیلیەوەیا دە مام دە نەمامم بۆ بکڕە لە سنوری شارەوانیەکەی خۆمان لێدەم حکومەتیش محاسەبەی ناکا بەس تۆ دێی بۆ نمونە لە چۆرە ناحیەیەک لە سەر سنورەوە کیتابێک ئەکەیتەوە بۆ وەزارەتی شارەوانی وەڵا بەڕێزم 100 هەزارم لە وەڵا هاوڵاتیەک ئەمە وەرگرتووە. جۆرێکە لە فێڵکردن یانی نا فێڵکردن عەفوە ڕێگایان بەین پێدراوە. بکەین یانی تۆ دانیشی ئەم بابەتانە خۆی ئەبێ سیستەمەکەت هێنە ئیداری و مەزبوت بێ تۆ چاوت لەوە نەبێ یانی بە فەرمی ئیشەکان بکەی نەک بچی ئاوا بکەی من لە پێناوی ئەوەی مەبەستم کە ئەم ڕێگە جیاوازیە ئەوەی من نەکرێ. پرسیارم کردووە ڕێگایان پێدراوە ئەکرێ بژاردن بێ مەبەستم یانی لە ڕێی ئەکرێ دادگاوە ئەکرێت دیارە ئا دا بۆ نمونە جاران عەفوەن سەڵاحیەتی سەڵاحیەتێک تۆ درابوو بە وەسڵەش دادگا. لەوانەیە نەکەی بۆ ئەو کەسە ئەو کەسە دوایی بڵێ کاکە من بە پێ وەسڵ ئیشەکەت بۆ ناکەم یانی ئەمە هەمووی گرفتە بە ئەو کەواتە بەبێ بابەتەکە پەیوەندی بە ئیداری و دانەوەم خۆی گومانی بابەتەوە هەیە تیان یانی کێشەکە ڕاستە. لەوەیە سەقەتیەکە لە ئیدارەدان و شێوازی کتاب و ناکتاب بوون کە تا ئەگاتە وەزارەت زۆر دوایەوە سوپاستان پارەکەی ئەکەم ناتەوە لای ئێمە. دەستتان خۆش بێ بابەتەکە زۆر دڵنیام زۆر لەوە زیاتر هەڵەگرێ ئێمە. و گەلی کوردستان بەدواداچوون بۆ ئەو بابەتە ئەکەین. دەستتان ئەگەر بێت خۆش و بێت. وەڵام نەدرێتەوە دیسان ئێمە قسەی لەسەر ئەکەینەوە دەستتان وەکو خۆش. ڕاگەیاندن. ئێمەش هاوکارتانین. بابەتەکەش پەیوەندی بەوە نییە کە تۆ بڵێی وەڵا گەلی کوردستان و یەکێتی نیشتمانی کوردستان و ناو حکومەتای. خەلەلەکە لە هەر شوێنێک بێ، لە هەر کاسێک بێ، هەر کاکێک بێ، هەر بابەتێک بێ، وەزیرێکی یەکێتی بێ، وەزیرێکی پارتی بێ، هەر لایەنێکی دیکە، ئیشی ڕاگەیاندنە قسەی لەسەر بکات و بابەتەکە خۆی بە بخاتە ڕوو. خۆشحاڵیەوە عەفوەن یانی کۆتا شت ئەمساڵ ڕاگەیاندن هاوکارمان بوو بەتایبەتی ئێمە وەکو ڕێکخراو تا ئێستا چەند دیدارێک و لێدوان و شتمان لێ وەرگیراوە و دڵنیاشم شارەوانەکان و بەشی باخچەکانیشەوە بۆ هیوادارین ئەم دەنگۆی ئیعلامیە ببێتە کاری کارێک لەسەر حکومەت لایەنی کەم بتوانێت لە کاتی خۆیا ئاو بدات. سوپاستان ئەکەم هەریەکە لە زەردەشت ڕەفیق لێپرسراوی ڕاگەیاندنی شارەوانی سپاس سلێمانی و خۆش. مەعروف مەجید سەرۆکی ڕێکخراوی ئایندە بۆ پاراستنی ژینگە زۆر سپاس بەم تەوەرەی بەرنامەکە سپاس لەگەڵمانا بوون. زۆر سپاس. دەچینە لایەکی دیکە لە بڕگەکانی بەرنامەکەمان بڕگەی گوڵ دەبێ و دواتر دەگەڕێینەوە بۆ درێژەدان بە تەوەرەکانی دیکەی بەرنامەکەمان. بەیانیتان باش سڵاو لە بینەران ئەمڕۆ پێم باش بوو تیشک خەینە سەر شێوازی ڕواندنی گوڵ لەبەر ئەوەی کە زۆرێک لە خانمان یا لە خەڵکان نازانن گوڵ چۆن بڕوێنن گوڵ پێویستە ئەو ئینجانەی کە تیا ئەڕوێنی کونی تیا بێت لە ژێرەوە لە ژێرەوەی ئینجانەکە ئەگەر کونی تیا نەبێ ئەو ئاوەی کە ئەیدەی بەتاڵ بێت ئەبێتە هۆی ڕزانی ئەو ڕەگەی و ئەبێتە هۆی نەخۆشی و لەناوچوونی ئەم گوڵە شێوازی ڕواندنەکەی کە ئەیڕوێنی لە ئینجانەکەیا پێویستە ئەو گوڵە لە چ ئاستێکا بوو لە ئینجانەکەی خۆیا کە تۆش ئەیڕوێنی لەم ئینجانە تازەیا لە هەمان ئاستا بێ نەک زۆر بەرز بێ یا زۆر نزم بێ بیکەیتە ناوەوانێ بڵێی وەڵا چاکە لەبەر ئەوەی کە گڵی زیاتر تێکەیت و قەدی ڕۆکەی پێ داپۆشی ئەمە نابێ مە غەڵەتە یان ئەگەر زۆر لە دەرەوە بێ نیسبەتێ لە ڕەگ و گڵەکەی خۆی بە دەرەوە بێ کە ئەو گڵەی کە پێشتری خۆی بووە نیسبەتێکی لەوە بە دەرەوە بێ ئەویش هەر نابێ ئەویش هەر غەڵەتە پێویستە حەدی خۆی بێت و شێوازی بەکارهێنانی گڵەکە پیتمۆز بەکاربێنی لەگەڵ گڵی ڕەشە لەگەڵ نیسبەتێک پێرلایتە پێرلایت مادەیەکە ئاو خەزنەکە بۆ ئەو شەتڵە لەگەڵ گڵەکەیا جوان تێکەڵیان ئەکەی ئەبێتە هۆی خەزن کردنی ئاو یەعنی هەموو کاتێکیش ئەو گوڵەی تۆ پێویستی بە ئاو نابێت لەو پێرلایتەوانێ ئاوەکە کە خەزن کراوە وەریەگرێتەوانێ ڕێکە و ئاوی لێ ئەخواتەوە پیتمۆز ئەبێ بەکار بێنی لەگەڵ پێرلایتەکە و لەگەڵ گڵەکە هەرسێکی بەیەکەوە تێکەڵ ئەکەیت و تەواو. گەورە و بچوکی ئینجانە بە گوێرەی ئینجانەکە گڵی بۆ ئەگریتەوانێ هەم لە پیتمۆز هەم لە گڵ هەم لەو پێرلایتە بە نیسبەت تێکەڵیەکەی هەتا ئەو قیاسێکی مکەملێ بۆ دەرەچێ بۆ گڵەکەی. تەوەری دووەمی بەرنامەکەمان تایبەت دەبێت بە گفتوگۆکردن لەسەر دەزگاکانی ڕاگەیاندن و تیڤییەکان بەتایبەت لەسەر ڕەچاوکردنی ڕێنماییەکان تایبەت بە خێزان و بەتایبەتتریش دەروونی منداڵان تا چەند لە ناو دەزگاکانی ڕاگەیاندن ئەگەر بێت و بەرنامە بێت یاخود ڕیکلام بێت یاخود هەواڵ بێت ڕەچاوی ئەوە کراوە کە ئەم بابەتانە منداڵیش سەیری دەکات یا ئەو کاتانەی کە پەخش دەکرێت بۆ نمونە زۆر جار هەیە لە کاتێکا لە شەشی ئێوارەیە یاخود حەوتی ئێوارەیە نۆی شەوە لەوانەیە ئەم کاتانە منداڵ نەخەوتبێت دەگوترێت ئەمە بۆ سەروو 18 ساڵە بۆ سەروو 16 ساڵە ئەو کاتانە منداڵ نەخەوتووە دەتوانرێت بابەتەکان بخرێتە کاتێکی دیکەوە یاخود زۆر بەرنامە هەیە کە پەخش دەکرێت بە نووسراو بەرنامەی خێزانی بەڵام چ ببورن ئەمە ڕووم لە هاوڕێ ڕۆژنامەنووس و پێشکەشکارەکانە ڕاگەیاندکارەکانە بابەتێکی وا ڕەچاو ناکەن کە ئەمە خێزانە منداڵیشی تێدایە سەیر دەکات یاخود ئەو میوانانەی هێنانیان بابەتە ڕۆشنبیریەکان بابەتە ڕێنماییکەرەکانیان هێندە لە ئاستێکا نین کە خێزان بتوانێت بە ئاسایی سەیریان بکات یاخود ئەو فلمانە یاخود ئەو ئەڵقانەی کە نمایش دەکرێن زنجیرە دراماکان کە نمایش دەکرێن نووسراوە بۆ خێزانی بەڵام ئەو ناوبڕ و ڕیکلامانەی کە پیشان دەدرێت لەو زنجیرە و لەو فلیمانەدا زۆر جار تێبینی هەیە لەسەری بەتایبەتی بابەتی ڕیکلامەکان ئەو ڕیکلامانەی کە ئێستا دەگوترێت ڕوکلامی خۆماڵین و خۆمان دروستی دەکەین بابەتێکی زۆر توندوتیژی ڕفاندن بووە بە بابەتێکی گەورە و بابەتێکی زۆر سادە لە نێو ڕیکلامەکاندا گفتوگۆ لەسەر ئەم بابەتانە دەکەین لەگەڵ بەڕێز دێرین عەلی ڕۆژنامەنووس و توێژەری دەروونیشە دێرین خان ڕۆژ باش بەخێربێن. ڕۆژی باش باش و زۆر سپاس. بەعام ئەگەر سەیری کەناڵەکانی خۆمان بکەین لە باشووری کوردستان ڕەچاوی ئەم بابەتە کراوە یانی تۆ شوێنێک هەیە کەسێک هەیە دڵت پێی خۆشە بڵێ ئەم دەزگایە ڕەچاوی ئەم بابەتەی کردووە؟ سەرەتا من پێم وایە کاتێک کە ئێمە بڕیارەین میدیایەک دەزگایەکی میدیایی دامەزرێنین ئەبێ بە تەواوەتی بیر لەوە بکەینەوانە کە ئەمە تەواو بەها ئەخلاقی کۆمەڵایەتەکە هەڵبگرێ چونکە بەرپرسیارەتی بوون بەرپرسیارەتی بوونێکی قورسی ئەوێت کە تۆ کارێکەکەی بۆ بۆ کۆمەڵگا ئەبێ بزانی چۆن فاکتەرەکان جیا ئەکەیتەوانێ بەڵام بەداخەوانە لە کۆمەڵگەی ئێمەیە کە کاتێک ئێستا سێر ئەەکەین میدیا خۆی شپرزەیەکی دەرونی کۆمەڵایەتی پێوە دیارە لە هەمان کاتە کە ئەبینین بابەتێکی کۆمەڵایەتی بڵاو ئەکرێتەوانێ زۆر زۆر بەداخەوانێ تایمەکە، کاتەکە، زۆر بە ناتەندروستییە. من کاژمێر هەشتی ئێوارێ وەک بەڕێزت وتت کاژمێر هەشتی ئێوارێ خێزان هەمووی کۆ بۆتەوانێ تۆ سێرەکەی لێرەیە بابەتێکی دوور لە کۆمەڵایەتی دوور لە بەها پەروەردەییەکە دائەبەزێنێ لێرەیە مناڵ دانیشتووە کەواتە ئەمە کاریگەریشی هەیە لەسەر مناڵ ئێمە چۆن وا بکەین میدیا خۆی هۆشیار کاتەوانێ کاتێک کە ئێمە ئەڵێین میدیا، میدیا ئەبێ خۆی هۆشیار بێت ئینجا هۆشیاری بڵاو کاتەوانێ، بەڵام بەداخەوە لە کۆمەڵگەی ئێمەیا ئێستا ئەبینیت میدیا بە ئاڕاستەیەکی تر کارەکا. گرفتەکە لە کوێیە؟ گرفتەکە لەوەیە کاتێک فیلتەرێک نەبێت، سیستەمێک نەبێت، هەر کەسێک بە خۆی هەڵەسێ میدیایەک دامەزرێ، خۆ سۆسیال میدیاش من نەتوانم channel ێکی گەورە بۆ خۆم دامەزرێنم و قسەی تیا بکەم، هەموومان نەتوانین قسە بکەین، بەڵام ئایا تۆ تەواو تەواو ئامادەیی ئەوە تیایە ئەم بابەتە، ئەم هەواڵە لێی تێگەیشتوویت و ئینجا بڵاوی کەیتەوانێ، بەڕێوەبەرێک ناتوانێ تەواو تەواو فلتەری هەموو ئەم بابەتانە بکا. لە هەموو دەزگایەکی میدیاییا ئەبێ تۆ توێژەرێکی کۆمەڵایەتی یان توێژەرێکی دەروونیت هەبێ بۆ ئەوی کار بکات لەسەری، بۆ ئەوەی بچێتە ناو قووڵاوی ئەم بابەتەوە. ئایا ئەم بابەتە لە کاژمێر هەشتی ئێوارە یان لە کاژمێر نۆی ئێوارەیە ئەتوانێ دابەزێنرێ؟ کێ ئیسفادەی لێ ئەکا باشە وە بەس کێ ئەڵێن زەرەرمەندە؟ بۆ نمونە ئەڵێن با منداڵەکان لەگەڵتانا نەبن. لە کۆمەڵگەی ئێمە کاتێک ئەبینی بەداخەوە وەکو کۆمەڵگەکانی دەرەوە نیە چونکە لەوێ بە سیستەم کراوە مناڵ لە کاژمێر هەشت و نیو بۆ چارەک بۆ نۆ ئەبێ بچێتە نێو جێگاوە بەڵام لە کۆمەڵگەی ئێمە تا دوانزەی شەو مناڵ بەخەبەرە لەگەڵ تۆیا دانیشتوە سەیری تەواوی بابەتەکان ئەکا یەعنی ئەبێ ئێمە ڕەچاوی ئەوە بکەین ئەبێ سیستەمێک با لە ژوورەکەی دامەزرێنین. خۆیا سەیری تیڤی بکا بۆ با لە نموونە. ژوورەکەی خۆیا بەڵام ئەدی پێم ناڵێی چ کەناڵێکی تایبەت هەیە بە مناڵان لە ڕووی پەروەردەییەوە ئەڵێم من ئەبینم کۆمەڵێک کەناڵ هەیە کە ئێستا بابەتی مناڵان و ئەفلام کارتۆنی مناڵانە دائەبەزێنێت بەڵام مناڵ تاقەتی چووە لەمە تۆ ئەبێت ساڵانی نەوەتەکان بیرمان نەچێت خانمێکە هاو بەرنامەیەکی مناڵانی پێشکەشە کرد و تا ئێستا لە هزری ئێمەیا ماوەتەوە عەدنان وەلینا هەبوو ئەو کاتە تا ئێستا گەورەکانمان حەزیان لێ دووبارە سەیری ئەکەنەوە من هەفتەی ڕابردوو براکەم نەخۆش بوو لەسەر جێگا بوو سەیری و ئەفلام کارتۆنەیە کرد کاتێک کە پرسیارم لەکەوتم تا ئێستا لەوەیا ماوی وتی نا من حەزم پێیە کەواتە سەیریکە ئەو کاتە میدیا کەم بوو کێشەکان. کەمتر بوون بەڵام ئێستا میدیا زۆرە کێشەکان زیاترن بۆ؟ لەبەرە ئەوەی میدیا وای کردووە کە کێشەی کۆمەڵایەتی بەرەو زیاتر بە بڕوا. دیوێکی کەشا ئێستا زۆر کەس قسە لەسەر ئەوە ئەکەن ئەڵێن خێزانەکان وەرن کاکە پێکەوە بن پێکەوە سەیری بابەتەکان بکەن کاتی زیاتر پێکەوە بەسەر ببەن بەڵام تیڤیەکانمان شایەنی ئەوەن کە ئاوا پێکەوە بین؟ نا بەداخەوانێ وەک وتم ئەبێ فلتەرێک هەبێ لە نێو پڕۆگرامەکانا ئەبێ بە فلترا تێپەڕێت ئینجا ئەم بەرنامەیە دابەزێت لە هەمان کاتا گەر سەیری کەناڵە عالەمیەکان بکەین کار لەسەر ئەوە ئەکەن لە ئێستایا کە بابەتێک یان بابەتێکی خۆکوشتن هەیە بابەتێکی خوێن ڕژین هەیە سەیرەکەی بە فلتەرا تێئەپەڕێ باشە ئەمە ئیشەکە بۆ لە بری مناڵ ئەیبینێ تەمەن خوار 18 ساڵ ئەیبینێت ئەبێ ئێمە کار لەسەر ئەمە بکەین تیڤیەکانی خۆمان گرفت لای ڕیکلامەکانە یان هەواڵە یان بەرنامەیە؟ بەرنامە هەواڵ کاتێک ئەنوسێت من لە بەرنامەیەک سێرەکەم باشە تەواو تەواو فوکسی من لەسەر ئەو بەرنامەیە بزانم چی پێیە بۆ ئەوەی من ئیسفادەی لێ بکەم کاتێک کە زانی لە ژێرەوەی بەرنامەکە نوسیەتی بەپەلە بە وشەی بە بە ڕەنگێکی سوور ئەخر وشەی بەپەلە لە دەروونناسییە لە دەروونزانییە کە چاوت ئەچێتە سەری تۆ ماندوو ئەکات تۆ دڵت دائەخورپێت تۆ تووشی قەلەقی و سترێسی ئەبێ بە چی ڕووی یابێ چونکە بیرت نەچێ کۆمەڵگەی ئێمە ناوچەی ئێمە ناوچەیەکی شەڕانگێزە ناوچەیەکە هەمیشە خوێنی تیا بووە، ناوچەیەکە هەمیشە بێ مووچەیی بوونی هەبووە. باشە کاتێک کە من سەیری بەرنامەیەکی وا ئەکەم و فۆکسم ئەچێتە سەر ئەو وشەیە، پێم ناڵێیت ئەم وشەیە چەند کاریگەری سلبی هەیە لەسەر تاک؟ چی دروست ئەکا لە نێو خێزان؟ یەکسەر خێزانەکە هەمووی ئەڵێ ئا ئەها چی ڕوویا، ئەها چی تەقینەوەیەک کۆبوونەوەکی بوو. یەکێتی ئەوروپا ئەیکەن بە پەلانێ کەناڵی لای خۆمان. پێویست ناکات. کاتێک کە تۆ هەواڵێکت هەیە، چاوەڕێکە ئەو بەرنامەیە تەواو بێت، ئینجا ئەو هەواڵە دابەزێنە لە کاتی هەواڵە ئەگەر کاژمێر بڕیارت داوە کاژمێر نۆی شەو هەموو نۆی شەوێک تۆ هەواڵێک دابەزێنی فەرموو هەمووی لێرەیا کۆکەرەوانێ وایە یان نا یانی ئەبێت ئێمە بزانین چۆن هەنگاو ئەنێین بۆ نێو کۆمەڵگا. ئانێک ئێستا ڕیکلاممان دەست پێ کردوە یانی ڕیکلام لە ناو خۆمانا کۆمپانیاکانی ڕیکلام کردن لای خۆمان دروست بووە ئەمانە ئێمانە ڕەچاو کراون زۆر گلەیی هەیە کە دەڵێن بابەتی توندوتیژی و ڕفاندن زۆر هەیە لە ڕیکلامە هەرە ناوبانگەکانیشا. بەداخەوانە ئەم لەبەر ئەوەی بەرژەوەندی پارەیەک لێرەیا بوونی هەیە هەر کاتێک کە ئێمە بەرژەوەندی مادەمان خستە پێش بەرژەوەندی کۆمەڵگا بەم شێوازە ئەشکێتەوانێ بەداخەوە من خۆم لە هەندێک ڕکلامە بەشداریم کردو بەڕاستی بەڵام کە زانیومە بەها کۆمەڵایەتیەکە لە دەست نایەم توانیومە ئەو بڕیارە بم کە بەشداری ئەمە بکەم بەڵام تۆ سەیرەکەی پێویست ناکە بۆ برنجێک هەڵپەڕکێ دروست کەین هەر نازانم ئەمە لە کوێی دنیای ئەم شتە هەبووە بەڕاستی ما لە کۆمەڵێک شوێنی تر کە ئەبی میدیاکان بۆ ئەم ڕیکلامە ئەکڕن کاتێک ئەزانێت کە تەندروست نییە پرسیارەکە لێرەیە تۆ بۆ ڕیکلامێکە کڕی کە ئەزانی تەندروست نییە یان تۆ بۆ کار لەسەر درامایەکەکەی کە ئەزانیت لە کۆتاییە خێزانی پێ شپرزە ئەبێت من بەداخەوانێ کاتێ من تەمەنم پ ساڵ بوو مایکەپم نەکردووە بەڕاستی ئیڵم ئێستا کە ئەچمە سەر شەقام کچێکی تەمەن پانزە ساڵە بینم لە من مایکاپەکەی زۆر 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 زیاترە پرژانەکانی فیلەرەکەی بۆتۆکسەکەی ئۆکەی ئەمە سنووری تایبەتی ئەم مرۆڤەیە بەڵام لە کاتێکایە ئەمە هەڵگری کۆمەڵێک شتی ناتەندروستە کە لە میدیاکانەوە بڵاوە بێتەوانێ یان بابەتیکی دیکە هەندێک خۆردن هەیە بۆ نمونە چپس هەمووی ئەڵێ کاکە مناڵ با نەیخوا با نەیخوا کەچی ڕیکلامێکی گەورە و جوانیشی بۆ کرێ مناڵەکەی بینێ لە تیڤیەکە داوا ئەکا. زۆر ڕاستە من لە یەکێک لە پەیمانگاکان دەرسی دەروونیمە وتوانێ پار و پێراریش باسی ئەوەم کرد کاریگەریەکانی جبس لەسەر تاک چیە وە لە هەمان کاتە مناڵ مافی ئەوەی نیە جبس بخوا یان ساردەمەنیەکان بخوا کە مادەیەکی غازایی تیایە هەنێک لە مناڵەکان بڕوایان بەم شتی من نائەکرد یانی قبوڵیان ناکرد ئەکسێپتیان ناکرد تەنانەت وای لێ هاتبوو هەندێکیان کە بە ناڕاستەوخۆ ئەچوون جبسەکەیان ئەکڕیان بە دزی منەوە ئەچوون ئەیان کڕی ئەچوونەوە ژوورەوە ئەیان خوارد لە کۆتاییا پێم وتن هەر یەک لە ئێوە بۆ ماوەی چەند ڕۆژێک ئەم جبسە بێنێ بیخاتە ئاو سەرەکەی بنێتەوە دوای ئەوە بۆم بێنێتەوە کاتێک کە هێنایانەوە هەر خۆیان بوون دڵیان تێکەڵە هات وتم. جوانترین ڕیکلام ڕیکلامان چیپس و بیپسیە ئێستا. بیپسیە کە لە کاتێکا مناڵ نابێ ئەمە بخوات لە نەخۆشخانەکانا بۆچی ڕێژەی سەڕەتان ئێستا زۆر بووە بەهۆی ئەم مادە ناتەندروستانەوەیە ئێمە نابێت ڕیکلامێک بکەین بۆ شتێک کاتێک ئەزانین ئەمە ناتەندروستە بۆ مرۆڤ وەک وتم هەموو ڕێژەکان بەرز بۆتەوە ڕێژەی نەخۆشی بەرز بۆتەوە ڕێژەی خۆکوشتن بەرز بۆتەوە ڕێژەی حاڵەتە دەروونیەکان بەرز بوونەتەوە لە کاتێکا میدیامان زۆریشە. باشە من دوێنێ کە بابەتەکە سێرچێکم بۆ کرد یەکێک لە بابەتە هەرە گەورەکان یانی من تەنها پەیوەندی بە باشووری کوردستان نیە لە جیهانیشە ئەوە هەیە لە ئەمریکاش ئەم بابەتە کرابوو یعنی زۆر بابەت دوو بابەتەیە کە زۆر گرنگیان پێیا بوو مەسلەی توندوتیژی و وروژاندنی سێکسی ئەم دوانە وتیان گرفتێکی زۆر گەورەی بۆ دروست کراوە لە ئەمریکا ئێمەش بە هەمان شێوە لە تیڤیەکان ئێمەش هەرمان بابەت هەیە لە ڕاستیا تۆزێک لەمەوپێش باسی ئەمە کرا لە وڵاتی سوید کەسێک سێکسی کڕی بە پارە دادگایی کرا کەواتە یاسا هەیە سنوور هەیە بۆ ئەم شتە لەبەر ئەوە کاتێک کە تۆ درامایەک بڵاو ئەەکەیتەوە ئەبێ بزانی لە ڕووی بەها کۆمەڵایەتێکەوە ئەگاتە چی کاتێک ئێمە بەرنمەیەکمان هەیە ئەبێ بزانین لە ڕووی کۆمەڵایەتێکەوە چیمان پێ ئەگەێنێت لێرە ئێستا گەنج ئیتیمای نەماوە بۆ خۆشەویستی و بۆ زەواج کردن. من کاتێک لەگەڵ گەنجێکا ئەمەوێ قسە بکەم بەداخەوە پێم ئەڵێ من ئێستا زەواج ناکەم. ئەمە بۆ وای لێ هاتووە؟ لەبەر ئەوەی دراما تورکییەکان زاڵ زاڵ بووە بەسەر تاکە بەسەر خێزانە شپرزەیی خێزانی لێکترازانی خێزانی کاتێک کە ئیتیما نەما بۆ خۆشەویستی مەبەست خۆشەویستی ئەوە نییە لە بەینی دوو ڕەگەزەکەیە مەبەست خۆشەویستی ئەوەیە بۆ نێو خێزانەکان. کاتێک ئەمە نەما، ئیتیما نەما بۆ ئەم شتە، هەموو بەهاکانی تر بەرەو کەمبوونەوە، کاڵبوونەوە ئەچێت. لە ئێستایا پێیان وایە بەهۆی دراماکانەوانێ پێیان وایە سێکسکردن زۆر زۆر ئاسان بووە. لە کاتێکا ئەمە شتێکە تاوانی پێ ئەوترێ. تۆ تەمەن خوار 18 ساڵێک چۆن ئەم شتە ئەزانێت ئەگەر کاریگەری میدیا نەبێت لەسەری؟ من کچێکی تەمەن حەڤە ساڵ ئەدوێنم، کوڕێکی تەمەن 18 ساڵ ئەدوێنم، لە تەواوی هەموو شتەکان تێگەیشتووە. زۆر بەداخەوانێ. ئەچێتە ناو قوڵایی لە من باشتری ئەزانێ. لە کاتێکا بەکاریشی ئەهێنێت. ئەمە بابەتێکە یانی خۆ لە ڕووی پەروەردەیەکەوە ئەگەر ئیشی لەسەر بکەیت و ڕۆشنبیرێکی گونجاو و بابەت بێ یانی زۆر جار ئێستا داوا کرێت تەنانەت لە ناوەندەکانی خوێندندا ئەو بابەتە سێکسیانەش یانی باس بکرێت و بۆ ئەوەی کە بەڵام بە شێوازێکی ڕۆشنبیرانە ڕۆشنبیری نەک تەندروستی. بە ئەوەی کە ئێستا کە لە هەیە لە زۆربەی بابەتەکان قسەی لەسەر ئەکرێ بەداخەوە. ئەرکی دایک و باوک چیە لەم کاتە یانی ئەگەر بۆ نمونە تۆ لەوانەیە تیڤیەکە بابەتەکان پەخشەکە ئەی دایک و باوکەکە چی بکەن؟ دایک و باوک لێرە زۆر گرنگە بەڵام ئەگەر بچینەوە نێو خێزانی کوردی لێکهەڵوەشاوەیەکی پێوە دیارە بە حوکمی ئەوەی کە ئێستا ژیان بەرەو تموحێکی زیاتر ئەڕوا ئەگەر دایکێک کار نەکا ئەگەر باوکێک کار نەکا ئەبینی بژێوی ژیانیان بەرەو لاوازتر ئەڕوا مناڵەکانیش تموحیان زیاترە مناڵێک ئەڵێ من هاوڕێکەم بۆ ئایپادی پێ بێ من بۆ پێم نەبێ کەواتە لێرەیە ئەبێت وەک جاران دایک بزانێت ئەرکەکەی چیە باوک بزانێت ئەرکەکەی چیە لێرە ئەرک و ماف هەیە جارێکی تر ئەچینەوە سەر بەندەکانی مافی مرۆڤ و ئەچینەوە سەر بەندەکانی مافی مناڵ مناڵ چ مافێکی پێ دراوە و گەورە چ مافێکی پێ ئەدرێ بەڵام لێرە بەداخوانە ئەبینم دایکەکە دانیشتووە خۆی خەریکی مۆبایلەکەیە ئایپادەکەش بە مناڵەکەیەتی فلتەرێکی بۆ ئەو ئایپادە دانەناوە لە هەمان کاتیشا میدیاکەش بوونی هەیە تۆ سەیری کە سێ شتی نەشیاو لە یەک کاتا دایکەکە بە مناڵەکە ناڵێت تۆ سەیری چی ئەکەیت خۆی ڕێگەی پێیاوە درامایەکی تورکی من چۆن ئەهێڵم مناڵەکەم سەیری کا وشەی گەورانە فێر بێت مناڵێک بێنە تەمەنی حەو ساڵە بەخوا لە من و تۆ زۆر زۆر باشتر چی بکەن شتەزانێ دێرین خان؟ چی بکەین بۆ ئەمە ئەبێ یەکەم لە میدیاوە دووبارە دەست پێ بکەینەوە میدیا بەرپرسیارێتی یەکەمی نێو مەسڵ کۆمەڵگەی جار ئێمەیە ئەرکی دایک و باوکەکەیە دواتر ئەگەر قسە لەسەر میدیا ئەوە کەم کە ئەخر ئەگەر میدیا فلتەرێک بۆ ئەمانە دانێ بێگومان دایک و باوکیش جارێکە هۆشیارە بێتەوانێ بێگومان دایک و باوکیش جارێکی کە ئەگەڕێتەوە نێو خێزانەکەی خۆی لەم کەرەنتینەیە هەر وەک خۆمان ئەزانین خێزانەکان پێکەوە دووبارە دانیشتنەوە خەریب و خۆشەویستی ئەگەڕایەوە نێو خێزانەکان لە هەمان کاتە گرفتەکانیش زۆر بوون بۆ ماوەیەکی زۆر بوو ئەم دوو هاوسەرە یان ئەم خێزانە دوور بووبوون لە یەک تێنەگەیشتنەکان زۆر زیاتر زاڵ بوون بەسەر ئەوەی تێگەیشتنەکانە دایک و باوک لێرەیە زۆر زۆر گرنگە لێپرسینەوەی هەبێ بەرامبەر بە مناڵەکەی مناڵ چی ئەکات و ئەم قۆناغی ئەم مناڵە ئەگەر تەمەن پانزە ساڵ بێت تا حەڤە ساڵ لە چ قۆناغێکی هەستیاری ژیانایە ئەبێت تۆ تێیگەیەنی بڕۆی بەدوای کێشەکانی مناڵە مەعقول نیە من مناڵێک ئەبینم تەمەن حەڤە ساڵە خۆی بکوژێت لە تەواوی می سۆسیال میدیاشا بڵاو کراوەتەوە مامۆستای زانکۆ هەیە زۆر زۆر بەداخەوانێ ڕۆژنامە نووسان هەیە زۆر زۆر بەداخەوە بەبێ ئەو پەڕی بەبێ پرسیارەتی بوونەوانێ وێنەیەک دائەبەزێنێت، ئەمە بیر ناکاتەوە لەوەی لەوانەیە قوتابییەکەی خۆی باری دەروونی ناجێگیر بێت ڕۆژە لە ڕۆژان بیکاتەوە. هاندانێک بێ. ببورە من پرسیارەکەم لەسەر ئەوە بوو کە ئێستا بەم شێوەیە ڕاگەیاندنەکانمان بەم شێوەیە تیڤییەکان بەو شێوەیە کۆتا پرسیارم لەسەر ئەوە بێ کە کێ چاودێری ئەم تیڤیانە بکات و کێ چی ئەمە بکات بەڵام. لە خێزانەکە یانی بۆ نمونە ئێستا حاڵی میدیاکانمان بەو شێوەیە حاڵی دەزگاکانمان بەو شێوەیە حاڵی تیڤیەکان بەو شێوەیەن کە ڕەچاوی ئەو بابەتانە ناکەن ئەی ئەگەر من دایکێک یان باوکێک بم منداڵەکەم بۆی بە دوور بێ لەم بابەتانە چی بکەم؟ چی بکەیت وەک وتم ئەبێ بە دواداچوون بکەی بۆ مناڵەکەت وازی لێ بێنە با ئایپاد لەمەولا بەکار نێنێت ئەمە خاڵێکە. ئەی سەیری تەلەفزیۆن بکات؟ سەیری کە با مۆبایلەکەی بەکار نێنێت نا سەیری تەلەفیزۆن نەکا ساڵانی ڕابردوو وەک وتم پڕۆگرام کەمتریش بوو بەڵام خۆ مجەلەی مناڵانمان هەبوو وایە یان نا با دایک و باوک بچێتەوە سەر شەقام با بڕۆنەوە ناو بازاڕەکان بە دوای ئەو زانیاریە بەسیت و ئاسانانە بە دوای ئەو زمانە پاراوەیە بگەڕێن کە مناڵەکەی پێویستی پێیەتی دایک بەشی خۆی ئێستا هۆشیارە باوک بەشی خۆی کۆمەڵێک شت ئەزانێ وەرە کاتێک تایمێک دانێ بۆ مناڵەکەت قسەی لەگەڵا بکە شەرت نییە تۆ بە توندوتیژی قسە لەگەڵ مناڵەکەت بکەی لە کاتێکا کە مناڵەکەت گەورە بێت هەمان توندوتیژی تۆ بەکارئەهێنێتەوانێ کەواتە ئەبێ پەروەردەیی خێزانی کۆمەڵایەتی و زائیدەن پەروەردەیی سکوڵی واتە قوتابخانەکان ئەبێ جارێکی کە ئیتیما بگەڕێنەوە بۆ نێو تەواوی پەروەردەییە تەندروستیەکان بەڵام لە ئێستا من ئەبینم من چی ئیشێک بکەم لەسەر پەروەردە کاتێک ئەزانم سکوڵ نییە قوتابخانە نییە باشە ساڵێک بە قەیرانی دارایی ساڵێک بە ڤایرۆسەوە ساڵێک نازانم مامۆستا موچەی نییە ئەمانە هەمووی کێشەیە لەسەر مناڵ دروست دەبێت لەسەر خێزان دروست دەبێت من مامۆستایەکم کە ئەبینم ئەچمە ناو قوتابخانە کسەکە معاشم نییە تاقەتم نییە دەرس بڵێم مناڵەکە ئەو توندوتیژی ئەو ئازارەی کە هەمە ئەیکەمەوە بە توندوتیژی بەرامبەر بە مناڵی کەی خەڵکی لایەنی بەکار پەیوەندیدار کێیە کە حکومەت لێرە چاودێری ئەم دەزگا میدیایانە بکات؟ بخۆی بەداخەوە من کە ئەیڵێم زۆر ڕاشکاوانە قسە ئەکەم حکومەتێکی هەڵوەشاوەمان هەیە کە بەداخەوانەیە کەس تاقەتی نەماوە گوێ لە حکومەت بگرێ ئیتیما نەماوە بۆ حکومەت بۆ ژینگە بۆ پەروەردە هیچ شتێک نەماوە بۆیە لە ئێستا قسەی من تەنها ئەوەیە ڕاگەیاندەکان ئەبێت دووبارە بە خۆیانا بچنەوە بزانن چ پەیڕەو پڕۆگرامێکیان هەیە و زائیدەن توێژەرێکی کۆمەڵایەتی توێژەرێکی دەروونی هەبێت لەناو هەموو دەزگای وەکو میدیایەکانا ڕاوێژکارێک. وەکو ڕاوێژکارێک بۆ ئەوەی ئێمە بتوانین لێرەوە جارێکی کە دەست پێ بکەین بابەت و پەیڕەو پڕۆگرامەکانمان دووبارە دابەزێنینەوانێ بەڵام بە فیلتەرکردن بزانین سەعات چوار چی دابەزێنین و کێ سەیری ئەکا و سەعات هەشتی ئێوارە چی دابەزێنین و کێ سەیری ئەکا شەرت نیە هەموو شتێک بکەین بە هەواڵ و هەواڵی بەپەلە شەرت نیە هەموو شتێک بکەین بەوەی کە کاریگەریی سلبی بخاتە سەر کۆمەڵگا. مناڵێکی حەو ساڵە زانێ کە مووچە نییە. ئەخر من تەمەنم حەو ساڵ بێ وەڵای گوناحە تاوانە من بزانم ئەمە ئەمە مووچە هەیە یان نییە. ئیشی من نییە. من مناڵێکم حەزەکەم لە دنیای مناڵی خۆما بژیم. دایکان و باوکان تکاتان لێکەم یانی مناڵەکانتان دامەنێن بە دیار کەناڵێکەوە کە ئەزانی تەندروست نییە. باشە تۆ لە هەردوو بوارەکە ئیشەکە یانی چ ڕاگەیاندنکار بی وەکو ڕۆژنامەنووس بی چ دەروونزان بی هەردووکیان ئیقتراح پێشنیارتان کردووە بۆ لایەنی پەیوەندیدار لە وەزارەتی ڕۆشنبیری، لە سەندیکای ڕۆژنامەنووسان، دەزگای میدیای، ببورن دەزگای زانیاری و میدیایی حکومەتی هەرێمی کوردستان کە ئەم کەناڵانەمان ئەمە حاڵەکانیانە ڕەچاوی ئەمانە بکەن، با ئەم ڕێنمایانەیان پێ بدەن، چاودێریان بکەن لەم بابەتانەوە؟ بەڵێ لە ڕاستیا من ئەوە ناڵێم وەختی خۆی زۆرمان کرد کەس گوێی لێ نەگرتین یاداشتێک بڵاوەکەیتەوە ئەییتە دەستیان ئەڵێی ئەمانە بەم شێوازە هەڵەیە بۆ نێو کۆمەڵگا کەس گوێت لێ ناگرێ ئیمزایەک ناکرێت بڵێن ئەم کەسە پەیڕەو و پڕۆگرامی پێیە با بیهێنینە نێو دنیای میدیاییەوە یان بیهێنینە نێو دنیای سۆسیال میدیاییەوە زۆر ئاساییە بەڵام لێرەیە کاتێک کە تۆ کەسێک گوێت لێ نەگرێت قسەکانی من و تۆ کە ئێستا لە میدیایەکەوە ئەیکەین بەچی ئەچێت ئەبێ ئیشی لەسەر بکرێت من کەس گوێم لێ ناگرێ من هەوڵم ما لەم ئەخیرەیا لە سۆسیال میدیاکەی خۆمەوە کار بکەم بەڕاستی هەستم کرد کۆمەڵێک کەسی تیایە ئەتوانن گوێ لە من بگرێ لە ماوەی ڕابردووا لەم کەرەنتینەی کە هەموومان بینیمان شپرزەیەکی کۆمەڵایەتی تەواو بە خەڵکەوە دیارە هەمووی بوو بە ڕۆژنامەنووس هەمووی بوو بە میدیاکار هەمووی بوو بە توێژەری دەروونی توێژەری کۆمەڵایەتی یعنی دەمی هەر کەسێک کەیتۆڵێ منیش لەم لەم بوارە شارەزاییم هەیە سەیری ئەم هەموو شپرزەی و تێک هەڵکشانە کە لە نێو کۆمەڵگایا دروست بووە ئەگەر ئێمە بێت و ئەم شتانە وەکو یاداشتێک بڵاو بکەینەوانێ بەڵام هەر ئەمڕۆ و سبەینێ لە میدیا لە چەند کەناڵێکا بڵاوە بێت و دوایی کپ ئەکرێتەوە منێک لە میدیا کارم کردووە لە ناو ڕادیۆکانە کارم کردووە کۆمەڵێک کەس لەوانەیە زۆر سپاس بۆ ئێوە. ببورە کاتەکەمان هەر ئەوەندە بوو هیوادارم کۆڵ نەدەی بابەتێکی گرنگت ئەرکێکت لەسەر شانە کە کار بکەیت و ئیشی لەسەر بکەیت زۆر سپاس دێرین عەلی ڕاگەیاندکار و دەروونزانیش لە هەمان کاتدا سپاس بۆی کە بانی شوێن زۆر شوێن هەیە کە پێویستیان بە کەسانی وەکو ئێوە هەیە هیوادارم گوێتان لێ ڕابگیرێ و. یاداشت و بابەتەکانتان بەردەوامیان هەبێ و پێشنیارەکانتان بە هەند وەربگیرێ. زۆر سپاس دەکەین بۆ تەوەری بەرنامە لەگەڵمانا بووی. لە کۆتا تەوەری بەرنامەکەماندا دەچینە سەر بابەتی خوێندنگا ئەهلییەکان. لە ماوەی ڕابردوودا حکومەتی هەرێمی کوردستان بە تایبەتی وەزارەتی پەروەردە چەند بڕیارێکی دەرکرد لەوەی کە هەریەکە لە خوێندنگا ئەهلییەکان 10% ئەو سەدا دەی کرێی خوێندنی ئەمساڵیان بۆ دابشکێنرێت، بەڵام بە کۆمەڵێک مەرج، هەروەها بڕیاری دا کە سێ مانگی کرێی خواردن و لە هەمان کاتدا کرێی پاس لە خوێندکارەکان وەرنەگیرێت. ئەمە ناڕەزایی لەنێو کەسوکاری خوێندکاراندا دروست کرد، بەتایبەتی ئەوەی کە مەرجی 10% داشکاندنەکە ئەوە بوو کە پێشووتر هیچ داشکاندنێکی بۆ نەکرێت، بەڵام گرفتە گەورەکە ئەوە بوو کە تۆ بۆ نموونە پێشووتر ئەگەر بە پێشەکی پارەکەت یابێ 10% داشکاندن بۆ کراوە یان کەسێک کە بۆ نمونە باری دارایی باش نەبووبێ یان بە هۆکارێک بێ خاوەن پێداویستی تایبەت بێ یان کەسوکاری پێشمەرگە بێ یان هەر کەسێک بێ ئەگەر کۆمپانیایەکە یان دەزگاکە خۆی 10% داشکاندنی بۆ کردبێ ئێستا لەم کاتەی کە سێ مانگ دەوام نەبوو تۆ بۆچی ئەو 10% داشکاندنەی پێ دەفڕۆشیتەوە، داشکاندنەکە نەیگرتووەتەوە، لەگەڵ ئەوەشا کە سێ مانگ دەوام نەکراوە لە خوێندنگا ئەهلییەکاندا. زۆر کەس گلەی هەیە دەڵێن حکومەتی هەرێمی کوردستان بۆ ڕەچاوی باری دارایی خەڵک ناکات، ئێستا ئەوە بۆ سێ مانگ دەچێت تۆ تەنها یەک مووچەت داوە، دوو مانگ زیاترە مووچەت نەیاوە بە فەرمانبەران، هەموو کەس زیانی پێگەشت، حکومەت خۆی زیانی پێگەشت، کۆمپانیا گەورەکان زیانیان پێگەشت، هاوڵاتیان، مووچەخۆران، کاسبکاران زیانیان پێگەشت. ئەی خوێندنگا ئەهلییەکان بۆ ئەبێت بەردەوام قا نەک زیانیان پێ نەگا قازانجیش بکەن کە تۆ لە سێ مانگ دەبێت خوێندنگای خوێندگاکانت داخستووە لە سادەی داشکاندنەکە چی بۆ ئەگەڕێتەوە؟ ئەم بابەتانە و چەند بابەتێکی دیکە گفتوگۆ دەکەین لەگەڵ بەڕێز مامۆستا بەهرۆز مەحموود کە بەڕێوبەری خوێندنگا ئەهلییەکان لە لە بەڕێوەبەرایەتی گشتی پەروەردەی سلێمانی کە بە شێوەیەکی ڕاستەوخۆ لە سلێمانیەوە لەگەڵمانە. مامۆستا ڕۆژ باش، سەرەتا بەو پرسیارە دەست پێ ئەکەم، دابەزاندنی ڕێژەی 10% بەو مەرجانەی کە دانراوە لە وەزارەتی پەروەردە ڕێژەیەکی کەم نەبوو؟ ڕۆژ باش بۆ جەنابێ زۆر سپاس بۆ کەناڵە جوانەکەتان بۆ ڕەخساندنی ئەم دەرفەتە ئێمە وەکو ئەوەی کە بڵین تهدیدی بکەم بڕین ڕێژەکە کەم بوو یا زۆر بوو ئەوە بێ لەسەر چەند بنەمایەک بێ کە پێشتر جەنابت لە قسەکان تا باست لێ نەکردووە ئێمە قوتابخانەکانمان قوتابخانی ناحکومین نەک ئەهلی دەستەواژەی ئەهلی بەڕاستی ئێمە لە چەند ساڵێکە بەکارمان نێناوە بەڵام با بێمە سەرەوەی کە ڕێژەکە کەم بیا زۆر بێ خوێندنگە ناحکومیەکان چەند جۆرێکە نێودەوڵەتیمان هەیە بیانیمان هەیە لۆکەڵمان هەیە زۆرێک لەو قوتابخانەنی کە بیانی و نێودەوڵەتین تەنانەت لۆکەڵەکانیش ئەوانی کە سیستمی وەزارەتی پەروەردە بەکارێنن زۆربەیان لە پێش خوێندنگە خوێندنگە حکومیەکانی سەر بە وەزارەتی پەروەردەوە دەستیان کردووە بە خوێندن واتە ڕێژەیەکی باش لە پرۆگرامەکانی خوێندن خوێندراوە بۆ قوتابیان و خوێندکارانیان و وابزانم ئەو دوو مانگی کە جەنابت باسی لەکەی کە دەوام ڕاگیراوە کە بە هیچ هۆکارێکی ناگەڕێتەوە بۆ سەر وەزارەتی پەروەردە و بە خودی ئەو قوتابخانانە بە حکومی ناحکومیەکانەوە تەئسیرێکی وای نەکردووە لەبەروی کە ئەگەر تۆ سەیری کاتەکە بکەیت لە مانگی سێیە مانگی سێ زۆربەی کاتەکانمان ئێمە پشووی بەهارەمان هەیە کە ئەوە هەر خۆی لە خۆی لە خۆیدا لە ماڵەوە قوتابیەکانمان و دوای ئەوەش مانگی چوار و کاتە مانگی چوار و مانگی پێنج ئەو دوو مانگەیە کە زیاتر بڵین تۆ امتحانات لە مانگی پێنج لە مانگی دوانزەی پێنج ئێمە ساڵانی پێشوو دەستی پێکردو و لە نۆزدەی پێنجا تەواو بوو کەواتە ئەو ماوەیە ئەوەنگە بەڕاستی زۆر تەئسیری نەکردووە سەر ناحکومیەکان بەڵام وەکو ڕێژەکە بڵێ 10% بەڵێ بەلای منیشەوە 10% کەمە بەڵام ئیتر ئەوە ئەگەڕێتەوە بۆ سەر قەراری جەنابی وەزیری پەروەردە و ئەو بەڕێزیشی هەر لە خۆی ئەو ڕێژەی دانەناوە پاش ئەوەی کە لە کەرەنتینەکەوە لە کاتی کەرەنتینەکەوە لە من و مامۆسا عومەر و مامۆسا دڵشاد و بە وەکو من ئاگام لێ بێت لە پەروەردەی گشتی هەولێر و دهۆک و هەموو شوێنەکانی تریشەوە کۆنتاکتی موباشرمان هەبوو لەگەڵ قوتابخانەکانە لەگەڵ دایکان و باوکانی هەموو ئەو خوێندنگە و پەیمانگایانەیە و هەروەها لەگەڵ مامۆسایانیانە هاتینە سەر ئەوەی کە بکرێ ئەبێ بکرێت کاری وا بکرێت کە ڕێژەیەک دابشکێنرێ و ئەوەشمان بیر نەچێ ئێمە لە وەزارەتی پەروەردە لە تەماسا بووین لەسەر ئەوەی کە جەنابت ئەڵێی باسی زەرەر ئەکەی لە قسەکانتا کە زەرەر یاخود قازانجەکان وەکو خۆی بمێنێتەوە بۆ قوتابخانە حکومیەکان بە ئەمری بەڕێز بەڕێوبەری گشتی پەروەردەی سلێمانی و جەنابی وەزیر و بە هەموو لایەک. داوامان لەو قوتابخانانە کردووە لە پەیمانگاکان کردووە کە مووچەی مامۆستاکانیان بەردەوام بێ واتە ئەوان ئەو پارەی کە وەری ئەگرن هەر ناکاتە ئەوەی کە بەس وەکو قازانج بێت چەندین پێداویستی تر هەیە کە نامەوێت لێرە زۆر درێژی پێ بم ئەو پارەی ئەگەڕێتەوە بۆ ئەوە و لە فەرمانەکەشا هاتووە کە پارەی خواردن و هاتوچۆ و ئەو شتانەی تر کە وەرگیراوە بە لە پێشوەختا لێیان وەرگیراوە ئەبێ پارەی مانگی سێ و چوار و پێنج بۆ دایکان و باوکان بگەڕێتەوە. مامۆستا بارۆز یانی بابەتەکە لەسەر ئەوەیە کە ڕێژەی 10% کە خۆت وتت کەمە یانی بابەتەکە بەڵام تۆ ئەگەر بۆ نمونە خوێندنگایەک دوو ملیۆن دیناری وەرگرتبێت یان سێ ملیۆن دیناری وەرگرتبێت لە کرێی خوێندنی ساڵێک کە تۆ 300 هەزار دینار داشکاندنی بۆ کە یا 200 هەزار دینار ئەگەر پێشووتر بۆ نمونە بە کاش ئەم پارەت یابێ ئێستە شمولی ناکات دەڵێ تۆ داشکاندنم بۆ کردویت و کاتە پێویست ناکات جاری کە داشکاندنت بۆ بکەمەوە. ئێ ئەمە خۆیت لە سەرەتای ساڵەوە ئەمە پارەیەکی کاشت یاوە بە کۆمپانیاکە کۆمپانیاکە ئیسفادەی لێکردووە ئەی تۆ ئەم سێ مانگ پشووە کە هەبووە ئەی خوێندکارەکە تۆ هیچ وانەیەکت پێ نەوتووە تۆ نەچۆتە ناو خوێندنگاکە هیچ مەسروفاتێکت نەبووە تەنها کرێی پێدانی ئەو مامۆستانە نەبێت کە لە خوێندنگاکە هەبوون ئەی تۆ بۆ ئەم ئێستا داشکاندنەکە شمولی نەکات بۆ ئەم مەرجەتان داناوە؟ مامۆستا وەکو باسم کرد ئەو خوێندنگایانە موچەی مامۆسا و فەرمانبەرەکانیان ناوە لە بۆ یاویانە لەبەر ئەوەی ئەوان هەر لە سەرەتای دروستبوونی ئەو دۆخی کە بەهۆی ڤایرۆسی کۆرۆناوە هاتە کایەوە ئەو قوتابخانانە بیریان لە شێوازی تر کردەوە بۆی کە لە قوتابیەکانیان دانەبڕێن و وەزارەتی پەروەردەش هەر بە هەمان شێوە لە کارا بوو بۆی کە بە سپاسەوە تەلەفزیۆنی پەروەردەیی لە ڕێی تەلەفزیۆنی پەروەردەی چەندین وانەی پراکتیکی و تیۆریان بە قوتابیەکانیان وتۆتەوە ئەم قوتابیان ئەم قوتابخانە ناحکومیانە بە شێوازی پرۆگرامەکانی تیلیگرام ڤیدۆ کۆنفرانس و بە سوودوەگرتن لە تەلەفزیۆنی پەروەردەیی ئەمان مامۆساکانیان هەر لە کارا بوون و قوتابیەکان دانەبڕاون واتە قوتابیەکان دانەبڕاون لە خوێندن ئەوە نەبوو کە لە ماڵەوە دابنیشن و بڵێن وەڵای تە کتێبەکانمان فڕیاوە و خوێندن تەواو بوو خوێندن بەو شێوەیە لە مانگی سیا کۆتایی پێ هاتوو نەخێر ئەم خوێندنگایانە مادام کە لە مانگی سیا مامۆساکانیان بەکاری ناوە مووچەیان ناونەتێ مانگی چوار مووچەیان ناونەتێ لەبەر ئەوە ئەگەر نەشیان نابێتێ ئێستا لەسەر ئەو قیستەی دایکان و باوکان وەستاوە کە بیاننێ و ئەو خوێندنگایانە وەکو باسم کرد بمانەوێ و نەمانەوێ بەشێکی گرنگن لە وەزارەتی پەروەردە تەواوکەرێکی باشن بۆ خوێندن بۆ وەزارەتی پەروەردە و هاوکارێکی باشن بەڵام ئەوەی کە بکرێت لە توانایاندا هەبێ کردویانە جۆری داشکاندنەکان ئێمە بمانەوێ نەمانەوێ پێنج ساڵە ئەم وڵاتی ئێمە لە قەیرانێکایە لە قەیرانێکی داراییایە کە ئەتوانین بڵێین لە 2014 وە سەرچاوەی گرتووە ئەم خوێندنگایانەش مادام پارەیە وەکو تیجارەتێک دێتە دێتە بەرچاوی خەڵک لەبەر ئەوە وەکو جەنابی شکاڵی قازانج ئەمان بیریان لەوە کردەوە کە چەندین جۆر داشکاندن بکەن بۆ دایکان و باوکان بە بە شێوازێک کە ئەگەر لە ماڵێکا دوو مناڵ لە خوێندنگەیەکا بێ داشکاندنی بۆ کرێ ئەگەر وەکو جەنابت باست کرد خاوەن پێداویستی تایبەت بێ داشکاندنی بۆ کرێ ئەگەر هەر شێوازێک بە چەندین شێواز داشکاندنیان بەڵام ئێستا هەیە ئێوە لەو لەبەر داشکاندنەی ئەوە ئێوەی کە لە ئێستا کە فەرمانەکەی وەزارەتی پەروەردە بڕیارتان ناوە هەموو ئەو داشکاندنانەتان هێناوەتەوە سەر ئەوەی کە شمولیان نەکات یانی بەڵێ هیچ ئەوە من ئەخ باسی سوودێکتان ئەوە بەو ئەکەم کەسانە ئەوە نەگەیاندووە. ئەوە ئەوە وەکو پێم وتی کاک ڕێبین وەکو پێم وتی ئەوە لە دوای ڕاوێژی جەنابی وەزیر لە ڕۆژی ماوەیەک لەوە پێش کۆبوونەوەی لەگەڵ نوێنەری خوێندنگە ناحکومیەکانی هەولێر و سلێمانی و دهۆک و هەمویانە کرد لە دیوانی وەزارەت و داوای لێکردن کە داشکاندن بکەن بۆ ئەو دایک و باوکانە و دوای ئەوەی ئەوانیش پێشنیارەکانی جەنابی وەزیریان وەرگرت و لای خۆیانەوە لەگەڵ نوێنەرەکانی خۆیانە قسەیان لەسەر کرد لە هەولێر و دهۆک و سلێمانی چەند ڕاپۆرتێک چەند یاداشتێک گەیشتەوە دەست جەنابی وەزیر و سەرەنجامی ئەو ڕاپۆرت و یاداشتانە ئەم داشکاندنەی لێکەوتەوە بەکو باسیشم کرد لە فەرمانەکەشا هاتووە ئەڵێ هەر هەر جۆرە داشکاندنێکی تری بۆ کرابێت بە ئەم داشکاندنە ناگرێت واتە مامۆستا بەرۆز بەڵام ببورە من لەگەڵ ئەوەشا پرسیارەکەم من لەسەر ئەوەی ئەوە بوو بزانم زۆر یانی ئێوە بۆ قوتابخانە ئەو مەرجەتان دانا بەڵێ. پێشووتر خۆی ئەم خوێندنگایە یان ئەو کۆمپانیایە. ئەوە وەکو باسم کرد ئێمە لە کۆبوونەوەکەیا نەبووین من و مامۆستا دڵشاد و مامۆستا عومەر وەکو پەروەردەی گشتی سلێمانی قسە ئەکەین ئێمە لە کۆبوونەوەکەیا نەبووین جەنابی وەزیر باش وەکو یانی باسم بەبەس کرد ئەوەی لەگەڵ بڕیارەکانی وەزارەتی نوێنەری پەروەردە ئەوانە بە لەگەڵ ڕاوێژ دەرناکرێن کە ئێوە لە کۆبوونەوە نەبوون یانی پەروەردەیەکی گەورەی بەڵێ وەکو بە ڕاوێژ سلێمانی دەرەکرێن وەکو باسم کرد ئەم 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 کۆ بەڵێ بە ڕاوێژ دەرەکرێن ئەم ئەم کۆبوونەوەیەش کە کراوە خودی مامۆستا دڵشاد چەند چەند جارێک لەگەڵ جەنابی وەزیرا لەسەر خەت بووە. کە ڕاوێژی ئەوان ڕاوێژی پەروەردەکانی تری لەسەر بووە بەڵام وەکو باسم کرد ئەوە ئەو خوێندنگایانەش داوای خۆیانە بوو کە کۆبوونەوەکانیان لەگەڵا کراوە وتویانە ئێمە چەندین جۆر داشکاندنی ترمان کردووە لەبەر ئەوە ناکرێ ئێمە ئەم داشکاندنەش بخەینە پاڵ ئەوانی تر بەڵام زۆر بەس مەکتەب خۆی هەیە بە فعلی سێ مانگ باوەڕەکەین کە دەوامی نەکردووە ئیتر بۆ سەرەڕای یانی ئەم ئەوەش داشکاندنە بۆی بەستنەوە بە داشکاندنێکی دیکەوە؟ مامۆستا وەکو باسم کرد داش دەوام نەکردنەکە ئەگەر تۆ حسابی کەی لەوانەیە وەکو ئەوەی کە جەنابیشت ئاگات لێ بێ بەس هەر سەیری تەلەفزیۆنی پەروەردەیی بکەی چەندین وانەی تیۆری کە ڕۆژانە لەلایەن ستافە جوانەکەی تەلەفزیۆنی پەروەردەیەوە بۆ بۆ قوتابیانی حکومی و ناحکومیش ئەکرێ بە پەخش ئەکرێ بۆ قوتابیان و بۆ خوێندکاران و هەروەها لە بەرنامەکانی تیلیگرام و ئەوانەش کە بە لە لایەن دایکان و باوکانەوە دابەزێنراوە لە لای قوتابخانەکانەوە ئەوانەش ڕۆژانە واتە خوێندن خوێنراوە بەڵام ئەوەیە بە ڕاستەوخۆ لە پۆلەکانە بەهۆی ئەم مامۆستا ڕێنمایی بابەتەکەی نابێ تەندروستیەوە بۆی کە بە شێوەیەکی نەتوانراوە ئەو ئۆنلاین ئەو تۆ وانە خوێندن خوێندکارەکە بچێتە بەڵێ ناو نابێ خوێندنگاکە پێشم ڕاستەکەی وایە کە بەڵێ نابێ مەسروفەکە بەڵام مەسروفی ئەوەی کە خوێندنکارێک لە ناو پۆلەکەیا بیخوێنێت نابێ بەو مەسروفەی کە بە ئۆنلاین بکرابێت ڕاستەکەی یانی ببورە بەڵێ من باب بەڵێ بابەتەکەم نەچێ بەو من شێوەیە لەگەڵتام. وابزانم مودیری یەکێک لە خوێندنگا ئەهلیەکان یا بەڕێوبەری کۆمپانیایەکم بانگێشت کردووە بۆ ناو بەرنامەکەم تۆ هێندە بەرگریان لێکەی وامزانم تۆ مودیری کوینەکانی بابەتەکانی حەزەکەم بە قوربان ئینسافانە من بەرگری بابەتەکە قسەی ناکەم لەسەر من باسی بکرێت. ڕێنمایەکان کاک ڕێبین من بە ئینسافانە قسە لەگەڵاکەم بەرگری لە هیچ کەسێک ناکەم ئێمە ئەوەی کە لە فەرمانی وەزاریەکە هاتووە وەکو فەرمانبەرێکی حکومەتی هەرێمی کوردستان ئەوە بە ئەوە باس دەکەم تۆ باسی ئەوم بۆکەی من بەرگریم نەکردووە ئەڵێم لە فەرمانەکە هاتووە ئەڵێ داشکاندنی تری بۆ کرابێ بۆی ناکرێ کەواتە ئەمە لەگەڵ قوتابخانەکانە بە ڕاوێژ لەگەڵ خۆت جەنابی لەگەڵ ئەو وەزیرا ئەم بابەتەی خاڵە کە هاتۆتە داشکاندنی دیکە کایەوە. کرابێت ئەمە شمولی نەکات؟ ئەزانی چۆنە کاک ڕێبین هەنێ داشکاندن هەیە کە کراوە زۆر لەم بڕەی کە ئێستا لە سادەکەشێ زیاتر کراوە لەبەر ئەوە یانی ئەمە ئەمە بەرگری نییە کە تۆ باسی بەرگریەکەی بەڵام ئەگەر بێت و ئەوان ئەو ئەو داشکانانە کەنسڵ کەنەوە لە سات دەکە بکەن و کاتە من بەرگری لە دایکان و باوکانەکەم بە ئەو کاتە دایکان و باوکانەکان لەو کاتە زەرەرمەند دەبن بەڕاستی یانی ئەمە ئەوە نا ئەوە ناگەینێ کە من مدیری کۆمپانیایەک بم یا خاوەنی قوتابخانەیەک بم یاش بەڵام تۆ ئەوەی لە فەرمانی وەزاریە هاتوو من ئەبێ ئەوە ئەو خاڵانە جێ بکەم ئێستا باشە هیوادار ئێمە بووم یانی هەر فەرمانە لەسەر وەزاریەکە سەر بە ڕای قسەی ڕاوێژ بوایە جەنابیشم. لەگەڵ ئێوەش ئێستا تۆ بەرگریت لە فەرمانە وەزاریەکە بکردایە بەڵێ بە بتوتایە ڕاوێ. بوتایە بەڵێ بابەتەکە بەو شێوەیە مامۆستا بابەتێکی دیکە هەیە لەو داشکاندنەی کە هەندێک کەس کە دەیگرێتەوە لە پارەی خواردنەکە بێت پارەی هاتووچۆ بێت یاخود لە پارەی ئەم 10% داشکاندنە خوێندنگاکان نایدەنەوە بە دایک و باوکان دەڵێن دەچێتە سەر حسابی بۆ ساڵی داهاتوو ئەم ڕێژەیە لە ئەو بڕە پارەی کە وەردەگیرێت بۆ خوێندنی ساڵی داهاتوو ئێمە دایدەشکێنین. باشە ئەگەر کەسێک بیەوێت بۆ نمونە خوێندکارەکەی لەو خوێندنگایە نەمێنێت بیبا بۆ خوێندنگایەکی حکومی یا بیبا بۆ خوێندنگایەکی دیکە ئەی پارەکەی بۆ پێنایەنەوە بۆی خەنە سەر حسابەکەی؟ کاک ڕێبین من جارێ با باسی ئەو بۆ بکەم هەموو فەرمانێک لە وەزارەتی پەروەردە کە دەرەچێت لە ئەنجامی کۆبوونەوەی ئەنجومەنی وەزارەتی پەروەردە و لە ئەنجامی ڕاوێژ لەگەڵ وەزارەت لەگەڵ پەروەردە گشتیە مەعنیەکانە ئەم ئەم بڕیارانە دەرەچێ واتە ئەمە بە ڕاوێژ بووە بەڵام ڕاوێژ ئەگەر لەگەم نانەکرابێ خۆ وەکو جەنابت ئەزانی ئێمەش سێ مانگە لە ماڵ دوو مانگە لە ماڵەوە دانیشتوین و کۆنتاکتی مباشیرمان ئەوەنگە بۆ بە تەلەفۆن لەگەڵ جەنابی مامۆستا دڵشاد و لەگەڵ وەزارەتی پەروەردە ئەگەر وا یعنی هەر دەوامی ڕاستەوخۆ بکرایە بۆ شێوازە بوایە ئەوە ئەکرا ئێمە بە شێوازێکی باشتر و بە بڵێن داڕشتنێکی باشتر ئەم خاڵانەمان دابڕشتایە بەڵام ئەوەی کە تۆ باسیشەکەی لە فەرمانەکە هاتووە پارەی خواردن پارەی هاتوچۆ ئەوانە ئەبێ بگەڕێتەوە بۆ دایکان و باوکان لە خاڵەکەی فەرمانی وەزاریەکە هاتووە کەواتە هەر مەکتەبێک ئەم ئەم پارانەی کە وەرگرتبێ بە مۆڵی چونکە هەنێ مەکتەب هەیە بە مانگانە وەریان گرتووە خاستەن پارەی گواستنەوە مانگانەیە ئەوەی کە مانگی سێ و چوار و پێنج بێ نەییاوە بەڵام ئەوەی کە ئەگەر وەری گرتبێ مەجبورە فەرزە لەسەریشی ئەبێ بیگەڕێنێتەوە بۆ دایکان و باوکان ئەگەر ئەو قوتابیەی لەو قوتابخانەیە مایەوە ئەبێ بە گرێبەستێک بێ بە شێوازێکی ڕێکەوتنی هەردوو تەرەف بێت دایکان و باوکان و قوتابخانەکەش بێ ئەم پارەی بۆ ساڵی ئایندە بۆ حساب کەن بەڵام ئەگەر نەگەڕایەوە پێویستە لەسەر قوتابخانەکە بە کاش پارەکە بۆ بۆ دایکان و باوکان بگەڕێنێتەوە و نابێ هیچ نکولیەک لەو فەرمانی وزاریە بکا بەڵام باشە ئێستا لەوانەیە دایک و باوکەکە ئێستا سەرەڕای ئەم پێویستیان هەموو بە شتانەش پارەکە کە بێ بۆ نمونە لە ئەم مانگی قسانەی کە نۆی جەنابت ساڵی سەرەڕای ئەم داهاتوو با من مامۆستا ڕێبین تخوا مقاتەعەم مەکە با با قسەکەم تەواو کەم بورە کاتم سەرەڕای نەما ئەم مامۆستا هەموو بەرۆز ئەمەوێ قسانەی بابەتەکە کە جەنابیش بگات دەکەن ئا بەڵێ ئەگەر ئێستە بۆ نمونە باوک و بەڵێ دایکەکە بەس ئێستە با ئەوە پێ پێویستیان بە ئەوەنە پێ پارەکە بڵێم. هەبێ ڕایبکێشنەوە لە مانگی نۆدا. ناتوانن دیسانەوە پارە بەنەوە ئەبێ بۆیانی. مەکتەبەکە بیگەڕێنێتەوە ئەبێ بیگەڕێن ئەبێ نەخێر ئەبێ بیگەڕێنێتەوە. ئەگەر پێویستیان پێ بێ ئەبێ مەکتەبەکە ئەبێ بگەڕێت پێویستە بگەڕێتەوە بەڵام وەکو پێم وتی مقاتەعەو کردم بۆ ئەوەی کە پێو بڵێم ئێمە سەڕەرای ئەم هەموو شتەی کە ئێستا جەنابت باسی ئەکەی کە تۆ ئەڵێی من عەلا ئەساس بەرگری لە لە قوتابخانەکان ئەکەم ئێمە وەکو وەکو پەروەردەی گشتی سلێمانی وەکو بەشی قوتابخانە پێمە دەرگامان واڵایە بۆ هەموو سکاڵایەکی دایکان و باوکان تاکو ئەم دەقەی قسە لەگەڵ جەنابتا ئەکەم یەک دایک و باوک سکاڵای لە ئێمە بە فەرمی بە نووسراوێکی فەرمی نەهێناوە بۆ ئێمە بڵێ کاکە گیان ئێمە تەقریبەن هەفتەیەکە دەوام ئەکەین بڵێ ئێمە ئەم ئەم داشکاندنە بەم شێوازە نامانەوێ بەو شێوازە بۆ ئێمە دەنگی خۆمان بخەینە پاڵ دەنگی ئەوان و بەرزی کەینەوە بۆ وەزارەتی پەروەردە کە کە سکاڵاش نەبێ ئێمە چۆن بەڕاستی قسە لەسەر ئەو مەوزوعە بکەین بەڵام ئەوەی کە کراوە من لێو ناشارمەوە بە تەلەفۆن بۆ من کراوە هەر بەڕێزێک کە بە ئێمە بۆ من تەلەفۆنی کردبێ بۆ جەنابی مامۆستا دڵشاد تەلەفۆنی کردبێ وتومانە وەرە بیکە بە سکاڵایەکی فەڕمی چەند ئیمزایەک کۆکەرەوە با ئێمەش بینێرین بۆ وەزارەتی پەروەردە هەڵبەت خۆ کە قەرارێک دەرچوو کۆنکرێتی نییە لەوانەیە وەزارەتی پەروەردەش پێداچوونەوەیەکی تری پێ بکا بە شێوازێک بێ کە بە خزمەتی هەموو لایە بگەڕێتەوە بەڵام کە نەکرێ ئێمە لە رێی خۆمانەوە ناتوانین ئەو حاڵەتانە بکەین. باشە زۆر سپاس بەڕێز مامۆستا بەهرۆز مەحمود بەڕێوەبەری خوێندنگە ئەهلییەکان لە بەڕێوەبەرایەتی گشتی پەروەردەی سلێمانی سپاس بۆ ئەم تۆرەی بەرنامەکە لەگەڵمانە بووین هیوادارم هەموو لایەک دایکان و باوکان ئەو گلەیی کە لە ڕێگەی ڕاگەیاندنەکان یاخود پەیوەندی بە ئێمەوە کەن دەیکەن ئەوە مامۆستا بەهرۆز خۆی ڕاگەیاند کە بێن بە فەرمی سکاڵا تۆمار بکەن لە بەشەکەی ئەوان لە بەڕێوەبەرایەتی گشتی پەروەردەی سلێمانی بۆ ئەوانیش بەرزی بکەنەوە بۆ وەزارەتی پەروەردەی حکوومەتی هەرێمی کوردستان و بابەتە پێداچوونەوەی پێدا بکرێت و گلەیانەی کە دەیکەن. زۆر سپاس بۆ ئەوەی کە تاوەکو ئێستا بینەرمان بوون، سپاس بۆ هاوکارانم بڕگە و بابەتەکانی بەرنامەی ئەمڕۆمان پێشکەش کردن تا بەرنامەیەکی دیکە هەر شاد و تەندروست بن و خواتان لەگەڵ.